بینەرانی بەڕێز، ئەم کاتەتان باش، هیوادارین سەلامەت بن. بەرنامەی ئەم شەومان بەرنامەیەک بەرنامەی ئەم شەومان بەرنامەیەکە هەوڵێین لە ڕێگەی میوانە بەڕێزەکانمانەوە کۆمەڵێ ڕێنمایی لەسەر ئاستی جیهان بزانین چۆن ئەگوزەرێ. پێش ئەوە کە قسە بکەم ئمڕۆ حەزەکەم ئەوە بڵێم ئێستا لە بەرنامەیەکی تەسجیلکراو لە NRT بڵاو ئەبێتەوە، بەرنامەی دیالۆگ، کە من ڕاستەوخۆ لێرەوە قسە ئەکەم، بەس ئەو بەرنامەیە دوێنێ تەسجیل کراوە کە لەگەڵ دکتۆر یاد نەقشبەندی وتەبێژی بەڕێوەبەرایەتی تەندروستی، هەروەها دکتۆر هێرش حەیدەر پزیشکێکە لە تیمەکانی پێشەوەی کۆرۆنا ڤایرەس و لێپرساوی نەخۆشخانەی سەرچنارە. ئەو بەرنامەی کە ئیستا لە NRT بڵاو ئەبێتەوە دوێنێ تەسجیل کراوە. هەر ئیمڕۆ لەگەڵ دکتۆر شوان لێپرسراوی ئەو بەشەی کە لێپرسراوە بۆ دروستکردنی ئەو دەرمانەی کە دوێنێ و پێرێ قسەی لەسەر کرا، دەرمانی ئەزیترۆمایسین لەگەڵ هایدرۆکسی کلۆراکوین، کۆمەڵێک ئیشتیباهات دروست بووە بە فترێ ئەم دوو دەرمانە. ئەمە دوو دەرمانە، یەکێکیان ئەزیترۆمایسین، ئەویتیان هایدرۆکسی کلۆراکوین. هەر یەکەیان بە جیا دروست دەکرێت، تێکەڵ ناکرێت لە یەک دەرمانە. یانی هەنێک کەس غەڵەت تێگەیشت، وایان زانی بوو هەردوو دەرمانەکە ئەکرێ بە یەک و بە شێوەی حەبێک یان کەپسولێک یەتە بازاڕەوە. نەخێر وا نییە. ئەم ئەزیترۆمایسین پێشووتر پایۆنێر خۆی هەیبووە، بەردەوام بێت لە دروستکردنی. هایدرۆکسی کلۆراکوین پێشووتر پایۆنێر دروستی نەکردووە، بەڵام بە ڕێکەوتن لەگەڵ شەریکەیەکە کە پێشووتر ناسیویانە، ئەمان هاتوون فۆرمولای دەرمانەکەیان وەرگرتووە، موافەقەیان بۆ وەرگرتووە، ژمارەکەی دروست دەکەن لێرە. یەعنی ئەمان مەعمەلێکن بۆ دروستکردنی ئەم دەرمانە، نەکو خۆیان دەرمانەکەیان ئیبداع کردبێ. ئەمڕۆ لەگەڵ کاک تۆشوانا قسەم کرد بۆ ئەوەی ئەم ئیشتیباهاتانە لە مێشکی خەڵکا لابەرین. مانای وا هەیە پایۆنێر هەڵەسێ بە دروستکردنی دوو دەرمان بە سوپاسەوە بۆ ئەوەی لە بازاڕەکانی کوردستانا ئەم دەرمانە هەمیشە هەبێت کە ئێمە ئێستاکێ لە نەخۆشەکانمانا بەکاری ئەهێنین. پێش ئەوەش ئەبێ ئێمە هەر بەکارمان هێناوە و تەبعەن بۆی بزانن کە ئێمە تێبینی ئەومان کردووە نەک هەر لەسەر مستەوای کوردستان، لەسەر مستەوای جیهانیش سیاسیەکان یا قسە لەسەر زانستی طبیەکەن بەداخەوە کەونە هەڵەوە هەنێ جار، هیوارین کە ئەو باسە بۆ ئێمە جێڵن. ئێمە لە پێشووتریشا لەسەر بەرنامەی و پرۆتۆکۆڵی عیلاجی نەخۆشەکانی کۆرۆنا ڤایرۆس ئێمە پێشووتریش ڕامانگەیانووە و هەموو شەوێ لە تەلەفیزۆنەکانەوە، هەموو ڕۆژێ لە تەلەفیزۆنەکانەوە باس باسی WHO یە، ڕێکخراوی تەندروستی جیهان. ئێمەش بۆ زیاتر لە تێگەیشتن لەو ڕێکخراوە و کاریگەری ئەو ڕێکخراوە لە ئێستەی کوردستانا ئێمە ئەم ئێوارەیە دوو میوانمان لەگەڵایە کە یەکێکیان دکتۆر نەجمەدین حەسەن ئەحمەد لێپرسراوی ئۆفیسی ڕێکخراوی تەندروستی جیهانی لە سلێمانی. هەروەها تەبعەن کاک دکتۆر حەزەکەم شتێکی تری لەسەر بڵێم، لە ساڵی 92 کە من ئەو کاتی سلێمانیم بەجێهێشت بوو بە ڕێکخراوی بوو بە لێپرسراوی یونیسێف. لە ساڵی 91ەوە کاک دکتۆر نەجمەدین لە نەخۆشخانەی شیرەکە لە هەموو زۆربەی ژیانی تەرخان کردووە لە خۆپاراستن و تەلقیحات و هەرچی شتێک کە پەیوەندی بەوە بێ، ئێستەش یەکێکە لەو کەسانەی کە هەموو زانیاریەکان لەسەر کۆرۆنا ڤایرۆس لە شارەکەمانا ئەگەینێ بە WHO. بەخێر بێت بۆ ئەم ئێوارەیە. میوانی دووەممان دکتۆر ڤارین تۆفیق لێپرسراوی نەخۆشیە درمیەکانە لە بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانی. سوپاسی ئەم دوو میوانە ئەکەین هەر وەکو شەوەکانی پێشووتر ئەمە چوارەم ئێوارەمانە، چوارەم بەرنامەمانە کە ئەو کەسانەی ڕاستەوخۆ لە بەرنامەی کۆرۆنا ڤایرۆس لە سلێمانیە بەشداریەکی کاریگەریان هەیە. ئێمە پرسیاری یەکەممان لە کاک دکتۆر نەجمەدینەوە بەو پرسیارە دەست پێکەین. باس ئێمە زۆر قۆناغمان لە کۆرۆنا ڤایرس بڕی، قۆناغی مانگی یەکمان بڕی، قۆناغی مانگی دوومان بڕی، قۆناغی مانگی سێ ئەوەتا پێی گەیشتوون. لە قۆناغی مانگی یەک و دووە هەموو ئەو ئیشتیباهاتانەی لەسەر موستەڵەحاتی طبی بوو چووینەوە بە گژیا. لە WHO کۆمەڵێ موستەڵەحات هەبوو کە ئیمشەو ئەگەر بۆمان بێ یەکەم پرسیار گەیشتوونەتە قۆناغی لێکۆڵینەوە و چارەسەرکردن. لێیەوە دەست پێکەین، ئێمە ئیستە لە قۆناغی چارەسەرکردناین، پرسیارێ لە کاک دکتۆر نەجمەدین ئەکەین، لە پێشەوە بەخێر بێیت، هیوارین ئەگەر جەناب ئەو پرۆتۆکۆڵەی لە WHO ئەو عیلاجانەی تا ئێستا کێ کە ئاگات لێیە، یا خۆت پێت خۆشە لە کوێوە دەست پێ بکەی، یا لە سەرەتای دەست پێکردنت چۆن بێ بۆی بگەیت بەو پرسیارەی من کە ئەویش عیلاجە، فەرموو. WHO لە جیهانیش وەکو زانن ڕۆڵی تایبەتی هەیە و ڕۆژانە ئێستا. لێپرسراوی WHO لە جیهانە ڕۆژانە کۆنفرانسێکی هەیە بۆ هەموو عالەم کراوەیە لەسەر هەموو خەڵکی زانستی لە بوارە جیاجیاکانا کۆ ئەکاتەوە و لەگەڵ مەجموعە ڕۆژنامەنووس و خەڵکی شارەزایە باسی ئەخیر دەقەی شتەکان کە چی چی ڕوویاوە و چی ڕوو ئەیا و پێشبینیەکانی و ڕێنمایەکانی WHO بۆ عالەم. لە عێراق و لە کوردستان ئەوەی ڕاستی بێت ئێمە وەکو ڕێکخراوی تەندروستی جیهانی ئۆفیسی سەرەکیمان لە هەولێر و بەغا هەیە، ئۆفیسێکمان لە بەسڕە و لە یەک لە سلێمانی و یەک لە دهۆکیش هەیە. تا ئێستا ئەوەی کە WHO کردوویەتی لەو بوارەوە زانیاری هێنانی زاریاریە Technical Guidance وەکۆڵ بە ئینگلیزی زانیاری بە وەکو جەنابت فەرمووت بە لێپرسراوانی سەحە و ئەوانەی کە مەعنین لەو دوو دەوراتە ڕاهێنانە ئێمە لە سلێمانی تا ئێستا لەم مانگە 321 کادرمان دەورە پێبینیوە لە بواری جیاجیاکانی خۆپاراستن و عیلاج و بۆ کۆرۆنا ڤایرەس. ئەو کە خۆپاراستن نینەوە سەری بەس عیلاجەکە چییە؟ عیلاجەکە لەو پرۆتۆکۆلەی کە جەنابت باست کرد ئێمە ئەوەی ڕاستی بێت ئەوە جێی ئەڵێین بۆ حکوومەت WHO هەوڵایە کە تەدەخول نەکا لە ئیش و کاری تەندروستی حکوومەتە پرۆتۆکۆلێکی هەیە لەگەڵ وەزارەتی سەحەی عێراقیا ڕێکەوتوون ئەوەی ئێوەش ئەوەی کە من بینیومە هەمان پرۆتۆکۆل بەکاریێنن لێرە جگە لەوە WHO شتومەک هێنێت یانی بۆ موختەبەر موختەبەری ڕەئیسی لە WHO دەعمیەکە لە عێراقە کە باوەڕپێکراوە reference lab ی پێڵێن ئێستش لە سلێمانی موختەبەرێک هەیە کە زۆر زۆر باشە و ئەو فەحسانێک لە سلێمانی ئەکرێت ئەینێرن بۆ بەغا کە لە بەغا دووبارە تەئکیدی لەسەر ئەکەنەوە جگە لەوە WHO ڕێنمایی بۆ هاوڵاتیان بڵاوەکاتەوە. ئێمە هەزارەها پۆستەرمان بە کوردی و عەرەبی ئینگلیزی تەبع کردووە و بڵاومان کردووە لە شوێنە جیاجیاکانا. ڕۆژانە هەماهەنگی لەگەڵ لایەنی تەندروستی و لایەنەکانی ترا بڵێن لە عێراق ئێستا لێپرسراوی WHO خۆی نوێنەری WHO یە لەو کۆمیتەی کە لە عێراقا دروست کراوە بە قەراری 55 کە ڕۆژانە کۆبوونەوە و ئەو بڕیارانەی کە دەرەچێت بە ئاگاداری WHO یە و هەوڵ ئەدرێت هەموو ڕێنمایەکانی WHO جیهان کە بۆ ئێرە ببێت جێبەجێی بکەن. بۆ نموونە WHO مدیرەکەمان لەو دوو سێ ڕۆژە قسەی کرد وتی ئێمە زانین ژێرخانی تەندروستی لە عێراقا بەو مستەوایە نییە کە بتوانێت ئەگەر نەخۆشیەکە بڵاو بێتەوە بتوانێت هین کە لەبەرەوە ئێمە ڕێنمایە ناوە بەو لیژنەیە کە زیاتر خۆپاراستن و زیاتر وا بکەین نەخۆشیەکە بڵاو نەبێتەوە ئەگینا ئەگەر بڵاو بێتەوە لەوانەیە بنسبی بۆ وڵاتێک وەکو عێراقا سەیتەڕە بەسەرکردنیان ئاسان نییە. بەڵێ لەو کاتەی کە باسی کە ژێرخانی تەندروستیمان تەقریبەن وازحە پێشتریش کە لە مستەوای وڵاتانا نییە. ئەو خۆپاراستنە چییە کە پێمان ئەڵێن بیکە؟ بەڵێ یەک وەکو ئەڵێت personal hygiene ە خەڵک خۆی دەست شتن بە تەواوەتی خۆی بپارێزێت پاک و تەمیزی. دوو social distancing وەکو ئەڵێت لەیەک دوور کەونەوە وەکو ئێستا کە ئێمە ئەڵێین قەرەباڵغی دروست نەکەن بچنە ناو جێگەی قەڵەباڵغەوە. سێ، هەستکردن مەسئولیەت، cough etiquette، یانی من کە نەخۆش بم، یانی نەخۆش بم ئەبێ خەڵک خەڵک نەخۆشەکە بپارێزم. جا با تخوا لێرە یەک شتی لێپرسراوی بەڕێزان لێپرسراوی ڕێکخراوی تەندروستی جیهانی یەک قسەی ئەمەنە جوانی نووسیوە ئەڵێ لێپرسراویەت ئەبێ لە بەینی عومرا بکرێ یانی باسی ئینسان ناکا ئەڵێ لێپرسراویەت لە بەینی عومرەکانە جا بە ئینگلیزی نووسی Between Ages یەعنی کەسێک کە 20 ساڵە ئەبێ هاوئاهەنگی بکا لەگە 70 ساڵیە. ئا ئەوە مەعنای چیە؟ مەعنای ئەوەیە کە تۆ ئەچیتە دەرەوە 20 ساڵیت ئەبێ بیر لەوە کەیتەوە کە ڤایرۆسەکەو پێوە نووسا هاوئاهەنگی بکە لەگەڵ ئەو بەتەمەنە. ئەوە بەس تۆ نیت تووشە بیت ڕەفیقەکەو تووش کەیت و قەیچێکە ئەوە زۆر ئاسانە. بە پێچەوانەوە. کاک دکتۆر گیان فەرموو لەسەر ئەوە بەردەوام بە. ئەوە زۆر گرنگە کە ئێمە هەست بە مەسئولیەت بکەین کە نەک هەر خۆمان پارێزین، خۆمان پارێزین و بە کۆمەڵیش پارێزین. لەبەرئەوە گرنگە وەکو وتم ئێستا باسی ماسک ئەکرێت. ماسک WHO ڕێنماییەکانی ئەوەیە ئەوەی کە نەخۆشە زیاتر پێویستە بەکاری بێنێ لەبەرئەوەی کە نەخۆش ئەوەیە کە بتوانێت پژمێ و بکۆکێ ڤایرەسەکە بڵاوەکاتەوە. نموونەی ئەوانە زۆرە. جگە لەوە WHO. وەکو وتم مەوادی موختەبەریش یەنێ ئەوە تا لە مانگی یەکا ئەو ئەمە لە ئارانە بوو بۆ ئینفلەوەنزاکە زۆر مەجموعەیەک کتی هێنا بۆ ئێرە کە زۆر استفادەی بۆ ئێستا بۆ هەرێمی کوردستان کە بۆ بڵێین sample collection kits مەجموعەیەکی هێنا بۆ ئێرە. باشە دکتۆر گیان لێرە دەست خۆش بێ ئەگەڕێمەوە بۆ لای جەنابت دکتۆرە گیان وەکو لێپرسراوی نەخۆشیە درمیەکان ئایا ئەمە ئەمەی کە ئێمە تیاین نەخۆشیەکی درمیە؟ وە ئێوە ئێوە چیتان کردووە بۆ ئەم نەخۆشە درمیە و ڕۆڵی بەڕێزتان چیە لەو مەوقیعەتە؟ کاک تۆر دەستخۆشی لە بەرنامەکەت ئەکەم و سوپاسی بینەران و هەموو ئەوانە ئەکەم کە لێرە هیلاکن بەم بەرنامەیەوە. ئێمە وەکو بەرنامەی ئەوەی کە لە ناو دەزگا تەندروستیەکانە سەرپەرشتی ئەکەین بەرنامەی infection control چۆن تەتبیق کەین چۆن نەیەڵین ئەو ستافەی کە لە دەزگا تەندروستیەکان ئیشەکا ئەم ڤایرۆسە نەباتەوە بۆ ماڵ و مناڵی و بۆ خێزانەکەی زۆر زۆر گرنگە و چۆنیش نەخۆشێکە داخڵی ناو قاوشی ئەکەی لە نەخۆشە positive ەکەوە ئەو ڤایرۆسە وەرنەگری تەبعەن کۆمەڵێ چالاکی هەیە خۆ infection control ئەڵێ it's a series of activity کۆمەڵێ چالاکیە ئەبێ تۆ ئەنجامی بەی لە دەست شتنەوە هەتا لەبەرکردنی جل و هەتا مامەڵەکردن لەگەڵ نەخۆش ئەمانە ئەبێ ستافی تەندروستی زۆر زۆر وەکو خۆی جێبەجێی کا. ئێمە بۆ reference گەڕاوینتەوە بۆ سەرچاوەی زانستیەکانمان لە ڕێکخراوی جیهانی تەندروستی WHO وەرەگرین و چونکە تۆ مەسەلەن ناکرێ بە کەسێک بڵێی دەست بەم شێوەیە بشۆ ئەگە تۆ reference ێکت نەبێ لەسەری بڕۆی تا مەسەلەن مەوادێکی تەعقیم کە بەکاری هێنی چۆنی بەکارێنی ئێمە تیمەکانی infection control بە دوو ئاڕاستە ئیشەکەن ئاڕاستەیەکیان سەرپەرشتی ڕشتنی دەرمانی ناو شاری سلێمانی چونکە گرتنەوەی دەرمان ئەگەر زانیاریەکێ نەبێ لەسەری. ئەوە چۆن بوو یانی یانی خۆت ئەوە چۆن کرا ئەو ڕشتنە یانی نیسبەتەکەی چۆن هەنێ کەس هەیە هەنێ کەس من ڤیدیۆیان بۆ ناردبووم یانی شتەکەیان زۆر بە خاوەکیلانە یانی ئا یانی حەزەکەم جدیەتی ئەو مەوزوعە لە کوایە بۆی خەڵک لەوە تێبگا زۆر زۆر گاڵتە بە ئیشەکانمان نەکەن. زۆر تەواوە کاک تۆر گیان ئێستا ئێمە مەسەلەن دەرمانەکان جیاوازە هەر جارەو تۆ وەجبەیەک لە کۆگای دەرمان بۆت ئەکڕێ شتێکی fix نیە بڵێین مەسەلەن ئەمڕۆ یەک source قەینا واز لەوەی process ەکەتان چۆن کرد؟ process ەکە چۆنە؟ ئێمە بە دوو ئاڕاستە ئیشەکەین ئەو ئاڕاستەی کە لە ناو دەزگا تەندروستیەکان سەرپەرشتی قاوشی عەزلەکە ئەکا یانی چۆن کارمەند کێتە ژوورە چۆن خۆی با من نمونەیە بێنمەوە نەخۆشێکمان لە خەستەخانەی شار تەشخیس بوو ئێوە چیتان کرد؟ نەخۆشێکە لە پێڵێن suspected باشە. مەسەلەن نەخۆشێکمان هەیە suspected ە لە شار ئەینێرێ ئێمە سەنتەرێکی filtration مان هەیە کە پێی وتن مەڵبەنی تەندروستی عەلی ناجی. نا من باسی ئەوە کەم نەخۆشێک لە خەستخانەی شار admission بوو دوایی suspect و دوایی دەرچوو positive ە ئێوە دوای ئەو positive ە چی ئەکەن؟ positive ە admission ئەبێ بۆ سەرچنار بەڵێ. لەوێ ئیتر ئیشی infection control ئەبێ لەوێ دەست پێ بکا چۆنە کە یەیتە ژوورەوە لە entrance لە entrance ی خەستخانە ئەبێ ئەو شوێنەی ستاف لێوەی ئەڕوا نابێ نەخۆشەکەی لێوە بڕوا. باشە. چونکە ئێمە گومان ئەم نەخۆشە positive ە ئەم ڤایرۆسەی لەگەڵایە touch ی هەموو شتەکانی ئەوێ بکا دەستی لێبا ئەبێ بۆی ئەم ڤایرۆسە لە هەموو شوێنێ بەجێ بێڵێ لەگەڵ خۆی لە دەسکی دەرگاکە و لەسەر ماسک و gloves و چی و چی بۆ ئەوە ئێمە لەبەر ئەوە ئەبێ زۆر تەرکیز کەینە سەر ئەوەی نەخۆش لە شوێنێکی جیاوە بڕوا لەو شوێنەوە نەڕوا کە ستاف لێی ئەڕوا. بەس ئەبێ خۆتان تەئکید کەن. ئەبێ ئێمە دکتۆرە گیان وانیە ئەبێ خۆت بچیت بڵێی ئەو شتە ئەبێ وابێ. بەڵێ بەس زۆر جار کاک تۆر یانی ئەوەش هەیە من شتێ ڕاستگۆیانە شتەکان وەکو خۆی پەیامەکە ئەگەیەنم یانی ئەمڕۆ کارمەندێکم لە خەستخانەی سەرچنار تەلەفۆنی دکتۆرە من ئەبێ لای دەرگاکە بوەستم بڵێم تۆ وا مەکە تۆ وا بکە یانی ئەبێ وەکو حەرەس دانیشی یانی زۆر جار قسە خەڵکەکە هیلاکە بە قسە ناکا یانی پێی ئەڵێی دەست مەیە لە دەم و چاوت دەست مەیە بۆ دەست مەیە بۆ دەرەوەی. ئەگەر تووشی مشکیلە بووی لەم ئیجرائاتە قسە لەگەڵ کێ ئەکەیت چونکە خۆ ئەبێت ئێستا من بۆ نموونە بۆ پرۆتۆکۆڵێک دایمە ئەڵێم WHO ئەگەر هەر شتێک بز بمەوێ بە دەماودەم دەسم نەکەو ئەبێ پەنا بەرم بۆ کاک تۆ نەجمەدین ئەلێرا پەنا بۆ کی ئەبەی گەر کەس بە قسەی نەکردی. من ڕێک ئەگەڕێمەوە مەسەلەن پێشتر لەگەڵ ئیدارەی ئیدارەی خەستخانەکە قسە ئەکەم مەسەلەن ئێمە کاک ئازادمان هەیە لەوێیە ئەڵێم کاک ئازاد مەسەلەن ئەمڕۆ مەوادی تەعقیم نەما کاک ئازاد بۆ تەڵەبت نەکرد بۆ نەما یانی ئەمانە هەتاوەکو حەلی کەی یانی ئەی ئەو شتەی کە بە قسەی ناکەن کاک ئازاد چی ئەکا؟ مەسەلەن ئێستا مشکی ئیشکالێکمان هەبوو هەفتەی پێشوو ئەو cleaner انەی کە یەنە ژوورەوە بەڵێ. تۆ مەسەلەن cleaner کە contact ی لەگەڵ پاککردنەوەی ناو نەخۆشخانەکە ئەکا زۆر زەروورە خۆی بگۆڕێ بەڵێ. مەسەلەن پێڵی کاکە تۆ وەرە بەم شێوەیە خۆ بگۆڕە سەکی ئەو چونکە لە خەتەری ئەم شتە تێنەگەیشتووە نازانێ زۆر جوانە ئەو کاک تۆر. بەڵێ. وشەیەک هەیە ئەڵێ تێنەگەیشتووە. ئێستا من یەکێ لەو مناقەشانەم کە ئیکەم ئایا خەڵک بە ئەنقەست وا ئەکا یا خەڵک تێناگا؟ ڕەئی جەنابت چییە؟ بە ڕەئی من نا، تەجروبەیان نییە لەو مەسەلەیە بەڕاستی ئێمە. ئێمە چی بکەین بۆی ئەو تێگەیشتنە زیاد کەین؟ زیاتر ئەبێ ئەو ئێستا ئێمە بۆ لای ئەو جەنابت. بەرنامانە زیاد کەین یەعنی مەسەلەی هوشیاری تەندروستی بە هەموو شێوەیەک بە هەموو چەناڵەکانیەوە نووسراو بە چی ماوە تەلەفزیۆن. نەیکەین؟ یەعنی حەزەکەم یەک شت لێرە بڵێ ئێمە چی ماوە کە نەمان کردبێ؟ وەڵای زۆر کراوە زۆر شت کراوە ئێستا بە ڕای من ئەم منع تجول ڕێگەگرتنە خەڵک زیاتر بە دوایا ئەگەڕێ و بە دوای پرسیارەکە بۆچی وایان کردووە خۆی ئەو پرسیارانە وا ئەکات خەڵک شت تێ بگا بەڕاستی یەعنی ئەو ڕێگەگرتنە و بۆ ناچی بۆ ئەوە ناکەیتەوە یەعنی ئەوە وا لە وا لە خەڵک کا پرسیارێ بکا پرسیارەکانیش حتە تێگەیشتنی خەڵک زیاد دەکا بەڕای من. دکتۆرە هەست ناکەی ئەگەر ژمارەی نەخۆشەکان لە سلێمانیە ئێمە کاڵین سلێمانی مەبەستیشمان برادەرانی هەولێر و کادرەکانی هەولێریش هەمان ڕەئی ئێمەیان هەیە و هیوارم ئەوانیش بەم شێوە میتینی ئاوا چڕ بکەن لەسەر ئەو مەوزوعە ئەوانی کە پێیان وتی کەسە ئەگەر ژماری نەخۆشەکانمان ڕۆژ ڕۆژ زیاد بکا هەستەکەی ئەو ترسە ئەبێ بە تێگەیشتن؟ یانی ئێمە خەڵک ناترسێنین بەس ئێمە ترسێکیان لا دروست دەکەین ترسی عیلمی پێ ئەوترێ یانی کە تۆ هیچ تێبینیت کردووە کە ڕۆژانە نەخۆش زیاد بێ خەڵک تۆزێک ئەترسێ؟ ئەوە کە ئامارەکان بڵاوکەنەوە بەڵێ. مەسەلەن من خۆم شەخسی خۆم یەکسەر کە ئامار مەسەلەن وەزارەتی تەندروستی بەیاننامەی هەیە دکتۆر سامان ئەڵێ ئەمڕۆ ئەمنە فەحس لە هەولێر کرا ئەونە لە سلێمانی ئەوەنەی لە سلێمانی positive بوو یەکسەر سێکەی بەدوای چوار message بووە یەعنی وەزعەکە خەتەرە نیە خەڵک تێگەم. ئەوروژێ بەڵام ئەمە ئەوە ناکا کە ئیتر تۆ پەکت کەوتووە یەعنی بەڕاستی ئەبێ ئێمە خەڵک تازە ئێمە لە ناومانە یەعنی ئەم قسەی ئێستا جیاوازە لە دوو مانگی پێشوو کە سەیرمان ئەکرد لە ووهان بەرزە بۆ باشە پیکەکەی. ئێستا کە ئەڵێی لە ناو لە ناو مانایە ڤایرۆسەکە لەوە ئەچێ بەڵێ لە جا ئێمە هەموو ئەمە ئەڵێین لە ناو مانایە لە کۆڵانەکانمانایە لە گیرفانمانایە لە شوێنمان ئێستا ئەگەر بۆ نموونە خۆت وەکوو لێپرسراوی ئەو بەشە حەساسە شتێک هەیە نەوترابێ بیڵێی ئا ئیستە بە خەڵک بۆ ناڵێم ئێمە بیترسێنین و یەعنی وەکوو ئوهان جەیش دابەزێنین و نەیڵین چۆلەکەش بفڕێ ئەو بۆ ئێمە ناکرێ بەس چی هەیە کە ئێمە لای جەنابتەوە لە خەستەخانەکانا نەکراوە چونکە تۆ ئیشت ناو نەخۆشخانەکانە وانیە کادری تەندروستی دکتۆر یەعنی بۆ نمونە یەعنی چی هەیە هەستەکی کە ئەبێ بکرێ بکرێ بکرێت. بەڵێ لەسەر ئاستی نەخۆشخانەکان دوو بە دوو شێواز ئەمەوێ ئەم پەیامە بگەیەنم بۆ خەڵک بە جیا بۆ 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 کادر بە جیا بۆ کادرەکان تکایە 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 ڕێنمایەکانی infection control جێبەجێ کەن ئێمە لە ئێمە training مان کردوە ماوەی پێشوو خولی ڕاهێنانمان کردوە ئەوەی نایزانێ هیچ کێشەی نیە ئێمە فێری ئەکەین بەردەوامیش لەسەر ئەوە بەردەوامین کە خەڵک فێرکەین چۆن خۆی بگۆڕێ چۆن بچێتە ناو خەستخانە چۆن مامەڵە لەگەڵ نەخۆشی positive بکا زۆر زۆر گرنگە مەسەلەن تۆ ئێمە نەخۆشەکان بۆ ماسکی ئەیینێ لەناو قاوش بۆچی ئەیینێ بۆی ئەگەر پژمی بۆ نموونە پژمی ئەو پرژەیە بڵاو نەکاتەوە بەو هەوای ئەو شوێنە و ئەو surface انە نەکا بە ڤایرۆسا و مثلا ڤایرۆسەکە ئێمە نەخۆش کە ئێستا دوێنێ ئەمڕۆ نەخۆشمان discharge کردووە پێی ئەڵێین تەلەفون بۆ کەسوکارەکەی ئەڵێین کاکە ئەمڕۆ دەستێ جلی پاکمان بۆ بێنە بۆی ئەو جلەی کە لەناو نەخۆشخانەیە نەیباتە ماڵەوە ئەم ڕێنمایانە شتی ورد وردن. بۆ کادری ئەی بۆ دکتۆر؟ بۆ دکتۆر مثلا زۆرجار دکتۆر ئەبینی یانی من ئەوە خۆم بینیومە ئێستا شتێکی positive ی ئەم ڤایرۆسەم هەیە هەموو جارە لە training ەکانیشا ئەیڵێم کە خەڵکی فێری دەست شتن و ماسک لە دەم کردن و PPE کرد PPE یانی هۆکارە خۆپارێزیەکان یانی ئێمە زۆر جار پێش ئەم ئەم وەزعەی کە ئێستا تیاین difficulty قورساییمان هەبوو لە جێبەجێکردنی ئەو ڕێنمایانە مەسەن زۆر جار دکتۆرێ ئەچوو بە جلی باشە خۆیە تا پرسیارێ قاوش. هەستەکەی هەنێ کەسێ گاڵتەی بەم مەوزوعەیەت؟ ئێستا یانی تەسەور خۆت یانی تۆ ئێستا خەڵک جدیتر بۆتەوە. خەڵک جدیتر بوو. بەڵێ خەڵک جدیتر بۆتەوە لەو کاک تۆ ڕەئت چیە؟ کە باسی دەربەنیخان کرا و کێسەی تیا بوو، تیمەکانی خۆپاراستن دوێنێ چوون بۆ دەربەنیخان بە ڕاهێنان بە خەڵک کەن و تیمی tracing یان بۆ دروست کەن، لەو کاتە ئەڵێ 50 60 کەس هاتووە بۆ ئەوێ داوای کردووە فەحس کەن. یانی خەڵک ئێستا ئەمە وای کرد خەڵک تۆزێ وەعی زیاتر بێت، هوشیاری زیاتر بێت، بگەڕێ بە دوای هۆکارەکانی چۆن خۆی بپارێزێ لەو شتە، ئەگەر نەخۆش کەوت چۆن ئیحتیمالە یانی ئیحتیمال هەیە من بیگرم، بەڵام موهیم ئەوەیە ڕەفتارم چی بێ کە من هەشت کەم خۆم ئەم نەخۆشیەم هەیە یان گرتوومە، چۆن خەڵک بپارێزم. من ئێستا لەوانەیە کە یانی وەزعەکە وای لێ بێ خەڵک ئەگەر زۆر بیگرێت لەوانەیە خەستخانە جێگەی تیا نەبێ بۆ خەڵک من داخل ئەوەی کات. پێش ئەوەی بێم بۆ ئێرە کاک تۆر گیان لەگەڵ کاک مازن قسەم کرد. بەڵێ. یانی وەزعێکی بۆ گێڕامەوە کە لە دەربەنیخان چی ئەکەن و یانی ئەگەر بۆ خەڵکی تری باس بکا یانی پێم خۆش بوو ئەویش. لە موناسەبەیەکا لێرە بێ باسی ئەو جۆرە کە کاک تورج باسێکی ئەوەی لە دەربەنیخان ئەکرێ و بەتەمان بیکەن بەڕاستی نازانم یانی لە خەیاڵ ئەچێت زۆر شتێکی گەورەیان کردوە ڕەئی خۆت چیە لەو بارەیەوە دکتۆرە گیان؟ ئەمڕۆ تیمەکان ڕۆشتوون. بەڵێ دکتۆر سەباحیش خۆی چووە. بەڵێ دکتۆر سەباحیش خۆی لێ بووە. سەرۆکی تیمەکان کاک سەروەر کارمەندی infection control ە ئەوانەی لەگەڵیان هەموو team leader ێک infection control ێکی لەگەڵە بۆ ئەوەی بزانێ ئەو مەوادە ئەسا کاک تۆر با شتێکی عەمەلیت بۆ بگێڕمەوە مەسەلەن نەخۆشێکی positive مان هەیە ئەمڕۆ بە ئیسعاف بردوومانە بۆ سەرچنار تۆ کە ئەچیتە ژوورەوە ئەبێ و مامەڵەکەت وابێ ئەو ڤایرۆسە نەیەنیتە دەرەوە لەگەڵ خۆت کە دەرمانەکە ئەڕژی ئەبێ بە شێوەیەک بێ بتوانی cover ی زۆربەی surface ەکان بکەی ئەمە ئەگەر ڕێنمایەکانی ئێمەی لەگەڵ نەبێ لە ڕێی تیمەکانەوە شتەکە بە ڕێگە ڕاستەکە ناڕوا. ئەگەر بڵێم بۆ نموونە نیسبەتێ بەین ئێمە لە خوچە ئەحسایمان نییە چەند لەم ئیشانە ڕازیت؟ من تەقریبەن. تەقریبەن 80%. 80%. کاک تۆ گیان جەنابت وەڵا ئەو شتانەی لە سلێمانی کراوەی ڕاستی بێت زۆر زۆر گرنگ بوون. یانی بۆ نموونە ئێمە ئەو case انەی کە هەمانە ئێستا نسبەتێکی زۆری 40%ی یانی هەشتای تەقریبەن دۆزراوەتەوە یانی بڵێن نەخۆشێک یەکەم جار تەشخیس کراوە تیمەکانی تەندروستی چوون کۆن ئەوانی تریان دۆزیوەتەوە ئەو contact tracing ی سلێمانی زۆر زۆر بەقوەت بوو بەڕاستی ئەو فەحسانی کردسە بۆ نمونە و نەخۆشی کە لە کە لە قەزاکان دۆزرایەوە نەچوو بە خەسەخانە sample یان وەرگرت لە مەجموعەیە خەڵک یەک دەرچووە positive ە. بۆ لای کاک دکتۆر بۆ پرسیارە ئێمە یەک دوو ژمارە دائەنێین داوا لە هاوڵاتیەکەین تەلەفون کەن بەڵام هیوارم یەک کەس تەلەفون بۆ من نەکا باسی حەساسیەتوانە ئەگەر وابێ فلتەرە خەینە سەر پرسیارەکان ئەبێ بنووسرێتەوە بۆی پرسیارەکان فلتەر کەین پرسیارەکانمان ئیمڕۆ ڕاستەوخۆ لە خۆپاراستنێکی زۆر گەورایە یانی ئەبێ پرسیاری ئەو بکەی لەسەر زۆر پرسیاری جدی بکەن تکاتان لێ ئەکەم پرسیار لە من مەکەن دەربارەی نەخۆشیەکانی خۆتان چونکە ئەمڕۆ ئەم دوو کەسەمان بەر دەست کەوتووە کە نادرن کە پرسیاریان لێ بکەین کە کاک دکتۆر گیان فەرموو. یانی باسی ئەوەمان ئەکرد کە سلێمانی ئەوەی کە کردی بەو هەموو کەموکوڕیەی کە هەیە بەڵام زۆر گرنگ بووە وەکو وتم تا ئێستا ئەوەنە حاڵەت دۆزراوەتەوە بەڵام کەمیان پێویستی بە عیلاجە بەڕاستی هەموویان عیلاجیان وەرنەگرتووە هەموویان کەرەنتین کراون لەبەرئەوەی کە ئەو فەترەیە تەواو کا کە ڤایرۆسەکە نەخۆشە خۆی چاکەبێتەوە و دوو فەحسیکەی بۆ ئەکەنەوە کە ڤایرۆسەکەی تیا نەبوو ئەچنە ناو ماڵ و مناڵی کە چوو ناو ماڵ و ماڵی ماڵ و مناڵی پێی ئەڵێن ئەبێت تۆ ماوەیەک تا دوو هەفتە ئاگادار بیت ماڵ و مناڵی هەر لەو کاتەشا کە دەرەچێت لە خەستخانە ئەبێت وای هەست وا حسابی بۆ بکەن کە هێشتا هەر هەر نەخۆشە ئەبێت خۆیان لێ بپارێزن. باشە زۆر گرنگە. زۆر باشە دکتۆرە ئێوە لێپرسراویتان هەیە بەرامبەر ئەو کەسانی کە positive بوون ئەبن بە negative ئەبن بە negative دوای دوو هەفتە ئەچنە ماڵەوە بێ هەفتەیە تا دوو هەفتەش لە ماڵ ئێوە هیچ ئەوە هیچ شتێ پەیوەندیتان بەوش ماڵەوە هەیە یا ئیشی خەڵکانی ئێمە ترە؟ تەنها پەیوەندیمان بە case ەکەو ئەبێ کە positive بێ ئەچین تەعقیمی ماڵەکەی بۆ ئەکەین. ئەچن تەعقیم ماڵەکەش ئەکەن ئەو تەعقیمە چۆن ئەکەن؟ دەرمانێک هەیە. خەڵک ئەتوانێ خۆی بیکا بۆ نموونە؟ گرتنەوەی مەوادەکە ئەبێ بزانین چۆن ئەیگریتەوە. ئەوە باس کراوە و نەشر کراوە وا نییە؟ بەڵام ئێمە نە دەرمانێ لە ناو ماڵەکە خۆی بەکار نایەنین کە لە دەرەوەی ماڵەکە بەکاری بێنین. یەعنی دەبێ ئەگرینەوە تایبەت بەس بە ناو ماڵەکە. یەک شت ئەگەر ئەو شتانەی عەمەلییە لە بازاڕا ئەکڕرێت ئەتوانی یەک شت بە سەریعی بۆمان باس کەی چۆن ئەگیرێتەوە بۆی خەڵک بچێ بیگرێتەوە؟ لە دەرەوەی ماڵەکە بەکارێنین بۆ جادە و بۆ ناو بازاڕ و ئەمانە دەرمانێک پێ وترێ ڤێرکۆن. ڤێرکۆن هەیە لە سەی لە سوپەر مارکێتەکان هەیە؟ لە سوپەر مارکێتەکان نیە. ئەی لە کوێ هەیە؟ ئەمە ئەم دەرمانە هەر زووش بۆ poultry دەرمانێکە بۆ. بە شتێکمان پێ بڵێ کە لە بازاڕا هەبێ خەڵک بتوانێ بیکڕێ. ئەو کاک تۆر ئێمە ئەڵێ guideline ی WHO ئەڵێ ئەگەر بتەوێ spraying بکەی یانی. پرش و بڵاو شت بڕێژی. بەڵێ نا مەسەلەن بە پەمپێ بێنی دەرمان ئەگەر هەر هیچت دەست نەکەو فاست هێنی یەک بەسە dilution ەکەی یەک بەسە. یەعنی یەک یەک یەعنی سەرێک سەرێک لە فاس لە اینەکە لە دەبەکە سەی بە قەدەر ئاو یەعنی پەردا یان نیو پەرداخ بە سەد پەرد نیو پەرداخ ئەکەیتە دەبەکە و spraying ئەکەی یەعنی پەمپ ئەڕژی ئەمە guideline ی WHO وا ئەڵێ بەڵام ئەم قسەیە لە خەستخانە جیاوازە بۆ ئەگەر بێمنە خەستخانە مەسەلەن نەخۆشی خوا نەخواستە ڕشا بێت و خوێنێکی نەخۆشێ ڕژا بێ کە spraying ئەکەم ئەبێ یەک بە دە بیگرمەوە یانی فەرقەکا لە ماڵ جیایە لە ناو خەستخانە جیایە. یانی شتێکمان پێ بڵێن بۆی ماڵەکان یانی خۆ پێمان وتوون بەڵام بۆ نمونە ئەوان شتێکیان پێ بڵێ ئایا ڕاستە ئەگەر. بۆ نمونە خۆ لە ماڵێکا ناتوانێت هەموو کەس سەت دەستکێش فڕێ با وانیە؟ ئایا ئەکرێ تەشتێک بگریتەوە لەبەر ماڵەکەی خۆیانا و هەر کە چووە دەرەوە دەستکێشەکەی تێکا و دوای پا هەڵیگرێ؟ کاک تۆر من تێبینیەکم لەسەر دەستکێش هەیە ئەمە قسەی من نیە guideline وا ئەڵێ ئەڵێ لە دەستکردنی دەستکێش لەوەچێ هێندەی ئەوەنە باش بێ خەتەر تر بێ بۆ؟ لەبەرئەوەی لە دەستکێشا هەندێ پۆڕ هەیە کونی بچوک بچوک هەیە تۆ بە چاو نایبینی کە دەست ئارەقی کردەوە ئەو ئارەق کردنەوەی لەگەڵ خۆیا ڤایرۆس و بەکتریا attract ئەکا باشە. کە کە ڕای کێشا وەکو موغناتیزێ ئەبێتە مۆڵگەی ڤایرۆسەکە. بەس ئەگەر کەسەکە خۆی زۆر ڤایرۆسی قورسی گرتبێ. یانی تێبینی زۆر ئەم شتەم کردووە دەستکێشێکم لە دەسایە لە مارکێتی ئیشەکەم دەسێم لە کاژێرەکە دەسێم لە مەسەلەن زەرفەکان خۆڵەکان هەمووی سێکەی کۆنتا هەمووی بە خۆیەوە کۆنتاکت. جا بۆ ئەو قسانەی جەنابت دانێنین بۆ پرسیاری خەڵک یەکەم پرسیار بڵێین وانیە کاک تۆر بزانین خەڵک ئەڵێ چی چونکە ئێوەیان دەست ناکەوێتەوە من نادرە ئەم شتە یەکەم کەس کێیە تەلەفون کا فەرموو فەرموێ کێ لەسەر خ... من حسێنم. کاک خۆشناو فەرموو. باش. کاک خۆشناو لە سلێمانیەوە فەرموو. کاک دکتۆر شەوتا باش. کاک دکتۆر. گوێمان لێ نیە گوێمان لە هیچ شتێ نیە. کاک دکتۆر شەو باش. فەرموو ئیستا قسە بکە گوێمان لێتە فەرموو. من دوو پرسیار و پێشنیارێکم هەیە بۆ بەڕێزتان. پرسیارەکانم یەکەمیان کاتێک کە مرۆڤ لە ماڵ ئەچێتە دەرەوە ئەشێت پێڵاوەکانی ڤایرەس هەڵبگرێ و پیس ببێ و لەو کاتە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە یان نا؟ ئێ. پرسیاری دووەم، ئەو دەرمانەی کە ئەمڕۆ کۆمپانیای پایۆنیر ئیعلانی کرد کەوا دەست دەکات بە دروستکردنی، ئێوە وەکو دەزگای تەندروستی بە گونجاوی نازانن ئەو کەسانەی کە جێی گومانن پێش ئەوەی حاڵەتەکە تەشخیس بێ و positive بێ بە جورعەی کەم لەو دەرمانەیان بەنێ بۆی کە مقاوەمەی جسمیان زیا بکا؟ پێشنیارەکە چییە؟ پێشنیارەکەم ئەوەیە ئەگەر بکرێت ئێوە وەکو دەزگای تەندروستی سلێمانی ناوی هەموو ئەو بەڕێزانە، ئەو دکتۆر و کارمەندانەی کە لەم هەڵمەتەیا بەشداریان کردووە ناوەکانیان پارێزراو بێ بۆ ئەوەی لە داهاتووە لە هەواری شار جیداریەیەکیان بۆ دروست بکرێ ئێمە وەکو خەڵکی سلێمانی بچین ڕێزلێنان بەرامبەریان بنوێنین چونکە بەڕاستی ئێوە خزمەتی ئێمەتان. کاکە گیان زۆر سوپاس هەمووی گەیشتوو ئیستە جوابت دەینەوە کا حسێن ئەڵێ چی بزانین. دکتۆری بەڕێز من هاوسەرەکەم تەمەنی 65 ساڵە نەخۆشی ڕەبۆشی هەیە و غودەشی عەمەلیات کردووە ئێستا دەڵێ قوڕگم یەشی هەرچەند بەپێی ئەو وەسفەی کە ئێوەی بەڕێز ئەیکەن ئەو نەخۆشی کۆرۆنای توش نەبووە بەڵام وا جوانە بە دڵمان. توشی نەخۆشی کۆرۆنا بۆ دێ فەحسی کۆرۆنای بۆ بکرێ. باشە پرسیارەکە تێگەیشتین جوابی ئەم دوو پرسیارە ئەینەوە. کاک تۆر گیان ئەوەی کە لە دەرەوە. پێڵاوەکەی بەڵێ ئەوە ڕێنمایی دەبێت چوو تایە بەڕاستی بێت لەو وڵاتانی کە نەخۆشەکەی زۆر تیا بڵاو بێتەوە لەبەر دەرگا ئەگەر شتێک دانێن وەکو شتێک حەوزێکی بچووک قوڵ ئەوەی کە نسبەتی کلۆری تێکەن ئەو فاستەکە کە ئەمانە بە 10% دانێن و پێڵاوەکانی بڵین قاچ بخات ناوە کە ژێر پێڵاوەکانی تەڕ بێت و بچێت ژوورەوە. ئەوە بۆ دکتۆرەشەوە زیاتر دکتۆرە زیاتریش لەسەر بەڵێ شێوازێکی تریش بەکار بێن فەرموو دکتۆرە گیان. لەبەرئەوەی ئەم کێش ئەم ڤایرۆسە کاک تۆرک size ەکەی قورسە کێشێکی هەیە. وا ئەڵێن بەڵێ. ئەڵێ بۆ ماوەی لەو aerosol انەی کە لە هەوایە بۆ ماوەی سێ سەعات ئەمێنێتەوە مەسەلەن من لە لە شوێنێکی داخراو بم لە پاسێکا بم لە تارێکا بم بەڵێ. risk ی transmission زۆرە. تێگەیشتم. بەڵام ئەمە قورسە ئەنیشێ کە نیشت ئەنیشێتە سەر surface ئەنیشێتە سەر جل و پێڵاوەکە. پێڵاو چاکەت و هەموو شتێ. من مەسەلەن ئەو ڕێنماییەی کە ئەڵێ فاست ئەوەنە بگرەوە هەر spray یەک بێنە spray ی پێڵاوەکان بکە ژێرەکەشی spray ین بکە بەڵێ. بسان پەمپێک هەر پەمپێ لە عادی تێگەیشتم. لە ماڵەوە هەموو خێزانێک پەمپی هەیە خاسەن ئەوانەی ئافرەتن بۆ تێگەیشتم. توالێت و شتن و ئەمانە. ئەو ئەو گیراوەی تێ بکە لای دەرگاکە داینێ کە هاتە ژوورەوە باش. spray ی نێ بکە contact time ی هەیە contact time چەنە مەسەلەن کحول کە بەکارێنی ئەڵێ سێ پێنج پێنج خولەک یان سێ بۆ پێنج دەقە لەسەری بوەستە تا ئەو ڤایرۆسە ئەکوژێ یانی خۆ تۆ یەکسەر کە بەری کەوت باشە. نایکوژێ یانی کاتێکی ئەبێ بێیتێ کاک تۆ ئەنجا من بڕۆ بەڵێ ژوورەوە. من دوای پرسیاری دووەم بەمەوە کە باسی ئەو دەرمانە ئەکا بەڵێ. بە پێی هەموو ئەو ڕێنمایانەی هەموو ئەو بەحسانەی حەزەکەم ئەوە بزانی ئەم دەرمانە هەم ئەزیترۆمایسین هەم هایدرۆکلە بە هیچ شێوەیەک هەتا ئێستاکێ هیچ document ێکمان نییە بورێ بە خەڵکی تر کە پێی وتێ ویقایە. ئەوەی کە پێی ئەوتی الوقایە خیر من العلاج ئەتا ئێستا کێ هیچ جۆرە دۆکۆمێنتێکمان نیە ئەوە یەک هەتاکو ئێستا کێش بە هیچ شێوەیەک WHO و مونەزەمەکانی و ئەو کەسانی کە دەرمانەکەشیان دۆزیوەتەوە ئەڵێن بەو کەسانەشی مەیە کە ڤایرۆسەکەشی تیایە بەڵام ئێستا کێ ئێمە خەریکە وردە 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 ئەگەینە سەر قەراغی قەرارێک یەشتا خۆی چونکە هیچ هینمان نییە بە هیچ شێوەیەک یەک رێکخراوی دنیا ناڵێ بیە بە هیچ کەسێک کە نەیبێت هیچ کەسێ لە خۆیەوە بیخوات نابێت بە هیچ شێوەیە و حەتا ناشلێ بیە بەو نەخۆشخانەی کە ڤایرۆسەکەشیان هەڵگرتووە کە بیانەیتێ بەڵام ئێمە بڕیارمان نا لەگەڵ هەنێ برادەرانا مناقەشەمان کرد ئەگەر هیچی نیشانەیەکی نەبوو بەس یەکێ لە نیشانەکان دەرکەوت بۆ نمونە لە وتی سەرم ێشیە یا وتی قوڕگم واکە لەو کاتە ئیحتیمالی ئەوەیە ئێمە هەر ئەوە نییە چونکە ئێمە بەس بە تەنیا حەزەکەم بۆ هەموو هاوڵاتیانیش ئەوە بڵێم ئەزیترۆمایسین بەس بە تەنها ئەنتیبایۆتیک نییە خەڵک بچێ لە خۆی بیکڕێ بۆ قوڕگێشە ئەنتیبایۆتیک نییە بە تەنیا ئێمە ئەزیترۆمایسین لە هەنێ نەخۆشیا بە سێ مانگ و چوار مانگ و شەش مانگ و ساڵ من نەخۆشم هەیە تەلەیفی سییەکانی هەیە بە ساڵ ئەیەمێ بە بەردەوامی نەخۆشی ترمان هەیە چونکە ئەوە جۆرێک پێ وتێ anti inflammatory یانی جۆر مەوزوعێکی ترە دوای ئەوە کۆمەڵێک گۆڕانکاری هەیە لە ناو لەشا ڕوە ئەم ئەمە جۆرێکە لە ئەنتیبایۆتیک کە ئیشی تریشی هەیە هەر ئەوە نیە تۆ بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک خەڵکی ئاسایی نابێ بچێ لە سەیدەلی ئەم دەرمانانە بکڕێ و لە ماڵەوە داینێ یا خۆی بەکاری بێنێ چونکە کە ئەم دەرمانانە حاینی خۆی هەیە ئەمە جواب بۆ ئەو برادەرە بە نیسبەت ئەوەی کە ڕێز لەم کادرانە بە نیسبەت ئەو بۆ خوای ئەو کادرانە ئەمەنە زۆرن یعنی یەک لەشکر یەک لەشکر ئێمە لەگەڵ ئەما خەریکین هەر ئەوە نییە کە لەسەر تەلەڤیزیۆنەکان ئێمەمانان ئەبینن لەشکرێ لە پشت ئەوەیە ئەوانەی کە دیار نین ئەوانەی کە دیار نین زۆر زۆرن من لە هیوارم قەیچێکە وەکو یادگاریەک لە شوێنێکە ناوەکان بنووسرێ ئەوە من لە هەر لە ئیستەوە زۆر سپاست دەکەم وەکو هاوڵاتیەک بە نیسبەت ئەوەی کە 65 ساڵە کاک تۆر گیان و حەزەکەی جەنابت جوابی ئەوە بەڵێ ئێمە خۆی لە جیهانا بڵاو بۆتەوە ئەوانەی کە زیاتر هیلاکە بن ئەوانەی تەمەنیان 60 زیاترە و ئەگەر نەخۆشی کەیان لەگەڵا هەبێت وەکو نەخۆشی زەغت و شەکرە و شتانە دەبێت زیاتر ئاگادارە بین. جەنابت وتت ئێمە ئەبێ هاوکاری یەک بکەین ئەوەی کە 20 ساڵە هاوکاری ئەوانی تر بکە کە تەمەنی خۆی زیاترە. بەڵام بڕوا ناکەم ئەوەی هەر کەسێک بیەوێ بێ تێستەکە بکا ئەوەی ڕاستی بێت. یەعنی ئەو ئەو نەخۆشە و بەڕێزە ئەگەر بەرکەوتەی لەگەڵ یەکێکی نەخۆش یان هەڵگری ڤایرۆسەکە نەبووبێت قەت مەجالی نییە ئەوەی ئەو ڤایرۆسە بگرێ. بۆ نموونە ئەگەر ئەوە 65 ساڵ نەچۆتە دەرەوە تەسەور ناکەم ئەو ڤایرۆسەی گرتبێت. لەبەرئەوە پێویست ناکا هەموو خەڵک ئێمە فەحس کەینەوە یانی مەجالیش نییە. زۆر سوپاس با پەیوەندیەکی تر وەرگرین کاک هیوا. شەوتان باش کاک دکتۆر. شەوی خۆتان باش و زۆر سوپاس. من پرسیارێکم هەبوو سەبارەت بە کۆمپانیای پایۆنێر کە ئەو دەرمانە بەرهەمەهێنێ. بەڵێ. ئایا دڵخۆشکەرە بە تەواوەتی کە جەنابی پارێزگاریش هەواڵە خۆشەکەی ڕاگەیاند، بەڵام پێمان خۆشە لە دەمی بەڕێزتانەوە بیبیستین بزانین تا چەند زیاتر دڵخۆشکەرە یان نا. بەڵێ. کەسی ترمان لەگەڵایە لەسەر خەت؟ کاک ڕێبوار لە ڕاپەڕین بفەرموو. سڵاوت لێبێ دکتۆر گیان. سەرچاو. دەستخۆشی بەرنامەکەتان ئەکەم بەڕاستی کارێکی پیرۆز ئەکەن ئێوە ڕۆژانە ڕێنمایی و چۆنێتی خۆپارێزتن بە هاوڵاتیان ئەگەیەنن زۆر سوپاس. دەستی ماندوو بونتان نەکوشن. لە ڕێی بەرنامەکەتەوە دکتۆر گیان دەمەوێ پێشنیارێک بۆ وەزیری تەندروستی و لایەنە پەیوەندیدارەکان بکەی بەڕاستی زۆر بە کورتی بێ زەحمەت زۆر سوپاس. ڕێگ با بڵێین قەدەغەکردنی هاتوچۆوە ئێمە کێشەمان بۆ دروست بووە بەڕاستی من خێزانم دووگیانە ئیتر تا ئەگەینە خەستەخانە ڕۆژانە پێویستمان با بڵێین ئێستا پێویستمان بە هاتوچۆکردنی نەخۆشخانەیە ئیتر ئاستەنگێکی زۆرمان لەو بازگە کاتیانە بۆ دروست دەبێ هیوادارم لە ڕێگەی جەنابتەوە میکانیزم و ڕێگایەک بدۆزینەوە بۆ ئەوەی بە ئێست وەڵا لە شێوەیەکی بینەکە باش و تێگەیشتم ئاسان کاک بگەین. کاک ڕێبوار لە ڕیسالەکە تێگەیشتووم خێزانەکە دووگیانە؟ بەڵێ قوربان. ئەوە ئێم ئێستە یەینە سەر ئەو مەوزوعە. زۆر باشە کاک هاوڕێ فەرموو. زۆر سوپاس کاک هاوڕێ گیان فەرموو. کاک دکتۆر گیان شەو باش دەست خۆشی سەر چاو بەخێر بێی. بەخێرهاتنی هەردوو دکتۆرە بەڕێزەکە ئەکەم. گوێم لێ نیە کاک هاوڕێ گیان. کاک دکتۆر گیان شەو باش بەخێرهاتنی هەردوو بەڕێز دکتۆرە بەڕێزەکە ئەکەم. زۆر سوپاس. دوو پرسیارم هەبوو وەڵا یەکیان لە بەڕێز دکتۆر نەجمەدین بۆ مەوزوعی خۆپارستن یەکێ چێتە دەرەوە ئێستا خۆ زانی قەدەغەی هاتوچۆ کردنە بەس لەسەر خەڵک ئەچێ تاک جار جار بۆ شت کڕینێک تۆ ئەگەر ماسکێ شتێک نەبەستیت و لەو دەرەوە شتێکە کڕی لە دوکانێک لە شتێک نانێک یا لە سۆپەر مارکێتێک تۆ بە چی ئەزانی خەڵکەکەی بەرامبەرێ مەسەلەن توش بوو یا توش نەبوو تۆ هیچ معلوماتێکت نییە یانی گەر ئەو ماسکە نەبەستیت چۆن بزانی خۆ پارێزی لەو شەخسە یانی من پێم وابێ ببەسترێ باشترێ کە لەوەی کە نەبەسترێت. بەڵێ پرسیارێکی تری هەیە بێ زەحمەت. بۆ دکتۆرە ڤارین وەڵا وتم با تاکید کاتەوە زیاتر لەسەر ئەو گیراوەی فاسە کە باسی کرد یانی وتمان بزانین چەند بە چەند بێ بچکەوە زۆر تەکید خەڵک زۆر حەزەکات زیاتر پێی تەعقیم کە ماڵەکەی. زۆر سوپاس دوو پرسیارەکەت گەیشت زۆر سوپاس کاکە. کاک سورچێو گیان فەرموو پرسیارەکەت. ئەم کاتەتان باش کاک دکتۆر گیان. زۆر سوپاس. دەست خۆشیتان لێکەم دکتۆر گیان من پرسیارێکم هەیە بە کورتی. فەرموو. ئێمە لە سنوری باشماخ کارمەندین بەڕاستی جەنابتان ئەزانن ئەو مەنتیقەیە بەرکەوتنێکی نزیکمان هەیە لەگەڵ ئێرانا و شوێنەکە حەساسە. بەداخەوە خەڵکێکی زۆر لەو مەنتیقەیە مەوزوعەکان زۆر بە جدی نەکردووە. ئێمە وەکو کارمەندان لەوێ دەمامک و دەستکێش بەکارێنین. بەڵام تەندروستیەن عیلمیەن چی زۆر باشە بیکەین. زۆر باشە چۆن بە چ شێوەیەک خۆمان بپارێزین زۆر بە عەینەکەت پاسدارەکەم. باشە زۆر سوپاس دەزانم تێگەیشتم کاتێکی خۆش. زۆر سوپاس کاک کاوە ئەمە دوا هینە وەریەگرین ئێ بەڵێ. کاک کاوە گیان فەرموو. بەڵێ. کاک کاوە گیان چاوەڕێی پرسیاری جەنابتین. بەڵێ وەڵا من ڕێنمایەکم بۆ دکتۆرەکان هەیە خۆیان دانیشتوون ڕێنمایی خەڵکی ئەکەن. فەرموو. بە وەزیریشەوە ئەمڕۆ وەزیر قسە ئەکا لەسەر جادە ئەڵێ خەڵک ڕێنمایی تەتبیق کا خۆی نە دەستکێش و نە کەمامە ئێستا دکتۆر کامەران و ئەو دکتۆرە بەڕێزانە دانیشتوون نە کەمامە و نە دەستکێش بەینیشان مەترێک کەمترە ئایا ئەمە یەعنی چی؟ بەڵێ تێگەیشتم زۆر سوپاس پرسیارەکە تێگەیشتم ئەزانم ئەڵێی چی زۆر سوپاس. جوابی ئەوەش ئەینەوە زۆر سوپاس هەمووی بۆ هەر بۆ جەنابو ئێمە پێش ئەوەی بێینە ئێرە دانیشین هەموو شتێکمان تەعقیم کردووە دەست هەموو شتێک حەزەکەم هەتا بەینی خۆشمانمان حساب کردووە کە دانیشتوین بەڵێ ئێمە بگەڕێنەوە بۆ پرسیارەکان کاک لە دەربارەی پایۆنێر و پارێز ئایا ئومێد بەخشە بەڕێزم ئێمە هەر لە بیدایەتەوە من بەوە دەستم پێکرد هەر لە بیدایەتەوە بەو دەرمانە دەستم پێکرد پایۆنێر کە وەکو شەریکەیەک ئیجازەی وەرگرتووە دروستیەکە و عەدەدەکەی لە ناو شارا زیاکە ئێستا کۆمەڵێ بحوس بەڕێوەیە لێکەڵینەوەی لەسەرەکرێ کۆمەڵێ کۆمەڵێ دراسات دەرچووە لە فەڕەنسا گروپێکی کەم لە سین گروپێکی کەم یعنی گروپەکان لە ژێر ساون دەرچووە کە ئەمە کەڵکی هەیە و ئێستش لای خۆمان ئێمە بەکاری ئەهێنین و دڵنیاش بە دەرمانەکان ئەعرازی جانبی زۆر زۆر کەمە هەیەتی لە هەنێ حاڵەتە لەبەرەوە بڵێ شتی 100% لە توبا 100% هەر وجودی نیە لە زانستە یان لەبەرەوە ئێمە چاوەڕێین ئەوەین ئێستا ئەم مانگی سێیە مانگی مانگی 34 مانگی تۆزێک گەشەی عەدەدەکە زیا بێ هەتا مانگی چوار عەدەدەکە لە عالەما زیا بێ دوایی بحوسەکان لێکۆڵینەوەکان یەنە دەرەوە لێکۆڵینەوەکان پێمان ئەڵێن یەک بوەستێنە دوو بەردەوام بە یەک و سێ لە یەک بە سێ و چوار بەردەوام بە لەبەرئەوە پرسیارەکە زۆر زۆر جوانە ئێمە لە ئێستا ئەو بەحسە بچکۆلانەی کە دەرچوو ئەڵێ بەکاری بێنە ئێمەش هەچ کاتێ پێویست بوو بۆ پێویستی بەکاری هێنین بە نیسبەت ئافرەتی دووگیانەوە کاک تۆر گیان. وەڵای ئەوە خۆی ڕێوشوێنی تەندروستی هەیە کە ئەوەی نەخۆشی هەبێت ڕێگەی پێ ئەیەن دەرچێت بۆ جێگایە و 122 ش هەیە هەر تەنها بۆ نەخۆشیەکە نیە ئەوەی ڕاستی بێ ئەو هاوڵاتی گرفتی هەبێت دەر بۆ 122 بکە وەلەوانەیە دکتۆر ڤارینش لە سەحەیە بتوانێت زیاتر جواب باتەوە بەڕاستی وە. دکتۆر لەسەر ئافرەتی ئایا پێویستەکا ئافرەتی ئێستا دووگیان هەموو سەری مانگێ و دوو هەفتەیە بچێ زەختی بگرن و شەکرەی بگرن ئایا ئەکرێ ئەمە بە تەلەفونێکی دە 24 سەعاتی ئەم ئافرەتە دووگیانە لەگەڵ دکتۆرێکی خە بڵێن قسە بکا ئایا شتی و ئەکرێ بە ئەڵتەنە بەدیلێ بدۆزینەوە بۆ ئەم شتانە؟ کاک تۆر خۆی ئەکەوێتەوە سەر کەسەکە خۆی مەسەلەن ئەگەر ئەگەر وەزعی تێکچوو تەبعەن ئەبێ دکتۆرە بیبینێ. باشە مەبەستم وایە ئەو ڕۆتینە پێ بەکەم بوو برادەرە باس کرد ئەڵێ ڕۆژانە یان هەفتانە ئەو کاڵێ ڕۆژانە مەبەستی وایە یەعنی تۆزێک لە خەڵکی زیاتر ئەچێتە نەخۆشخانە. کاک تۆر هەر بۆ زانیاری بەڕێزتان و هاوڵاتیانیش ئێمە کلینیکە ڕاوێژکاریەکان سێ شوێن بە بەردەوامی کراوەن یانی ئەم سێ ڕۆژەی نەورۆز نەبوو. یانی ڕاوێژکاری بۆ هەموو نەخۆشەکان. عەلی کەمال بەڵێ. عەلی کەمال. هەموو ئیختیساسێکی تیایە. عەلی کەمال. عەلی کەمال. ئەوی دووەمیان کوێیە؟ شەهید ڕێباز. شەهید ڕێباز. شەهید سەیفەدین. شەهید سەیفەدین. یانی ئەم سێ ئەم سێ ڕاوێژکارییە لە هەشتی بەیانییەوە هەیە. لە هەشتی بەیانییەوە هەیە. هەتاکوو؟ هەتا پێنج. من خۆم ئێواران لە عەلی کەمال دەوام ئەکەم. زۆر لە موختەبەرم. لەبەرئەوە یانی ئەگەر هاوڵاتی پێویستی بوو ئەو سێ شوێنە بەردەوام هەیە. بەڵام ئەوەڵێ مەنع تەجەولە، ئایا ئەو مەنع تەجەولە، ئایا ئەو برادەرە مەبەستی ئەوەیە کە قایمقایم وەرەقەی بۆ بکات، یەعنی ئەبێ شتی یەعنی نازانم. بەڵام خۆی کە حاڵەتەکە ببینێ کە بڵێ نەخۆشێکم لەگەڵە بڕوا ناکەم ئەوانەی هاتوچۆ باشە کەواتە ئێمە جوابی ئەو هیچ جوابێکی پێ. جوابەکە ئەوەیە بە ڕەئی من ئەوەی کە پێویستی بە خەستەخانە هەیە ڕێگەی پێ ئەدرێت دەرچێ کەس ڕێگەی ناگیرێ ڕاستی بێت وەکو جەنابیشت وت ئەوەی کو دووگیانە ئێمە بڵێین دەفتەری هەیە مانگی جارێ بێ سەر بات ئەوانە ڕێگەی ناگیرێ و کەی حەز دەکا بچێت و هیچ شتێک لێ ڕێگەی ناگیرێ وابزانم ئەوە باشە دکتۆرە گیان ئەو مەسەلەی فاستە ئەوە چۆن ئەگیرێتەوە؟ لە مقابلەیەکی کوردسات کاک دکتۆر باسی فاستەکەم کرد وتم بۆ بۆ سڕینەوەی سێرفس نۆ بۆ سڕینەوەی یانی ئەرز و مەسەلەن ئەرز و من ئەوانە. ئافرەتێکم لە ماڵەوە ڕۆژی یەک جار یا دوو جار حەز ئێستا دەکەم پیاوەی کە ئەکاونتم ئێ ئێ بەڵێ. نۆ یەک ئەو نۆ ئەوەنەی خۆی یەک بڵێین یەک سەری. با بڵێین یەک کەو یەک بە نۆ. با بڵێین یەک یەک کەوچکی چێشت یەک چەو نۆ کەوچکی چێشت. نۆ کەوچکی چێشت ئاوی بەڵێ تێکەی. زۆر یەک باش. پەرداخ فاست نۆ پەرداخ ئاوی یەک تێکەی. پەرداخ فاست نۆ پەرداخ بەڵام ئاو. بۆ سپرەین ئەوەی کە بۆ پێم ئەوەی وتی بۆ پەر بیپرژێنی بە بیپرژێنی یەک بە سە یەک یەک بە ئەوەنە سە بە سەی تێکەی. یەک بە سە. ئەمە ڕێنمایی WHO زۆر یە. باشە دکتۆر گیان ئەو کەسەی کە ئەچێت ماسکەکە ئەڵێت. بەڵێ ماسکەکە. ماسکەکە. ئەی من نەم وت یەعنی ئەوەی کە ساغن هەر نابێ بەکاری بێنێ من ئەڵێم ئەوەی نەخۆشە زیاتر پێویستی پێیەتی لەبەرئەوەی کە خەڵک پارێزە لە بەینەکە بەڵام ئیستا ئەمڕۆ خۆم چوومە سوپەرمارکێتێک ئەوەنە قەڵەباڵغ بوو بەڕاستی هەمووشی ماسکیان بەستبوو خۆم پەشیمان بووم کە ماسکم نەهێنابوو چونکە زۆر قەڵەباڵغە ئێمە ئەبێ تەئکید کەینەوە کە بەینی من و خەڵک ئێستا کە نەزانم ئەو ئەو ئەوەی کە بەرامبەرمە ڤایرۆسی پێ یان ڤایرۆس پێ نییە ئەبێ مەترێ زیاتر بێت چونکە وا بکە ڤایرۆسەکە نەگاتە من ئەگەر ئەگەر زۆر نزیک بین ئەوە پێویست بە جارێ پێویست ناکە زۆر نزیک بین بەڵام هەر ناچار بین ئەبێ ماسک بەکار بێنین بەڵێ. کە کەواتە ئێمە ئەڵێین ئەبێ ماسک بەکار بێ بە نیسبەت مەرزی باشماخەوە من نازانم دکتۆرە چیت هەیە؟ ڕێنماییم بۆ ئەوان ئەڵێ ئەو بەڕێزە وتی ئێمە دەستکێش و ماسک ئەمان بەکارێنین. هەموو شتێک ئەکەن بەڵام خەڵکی نامەسئول هەیە یانی جدی نییە لە مەوزوعەکە. قەڵەباڵغی دروست ئەکا. قەرەباڵغی دروست ئەکا یا جگەرەیەک کێشێ ئەڵێ چۆنی سیحی کەسیش یەکتری ناناسێ. تەوقەش ئەکا. سێ چوار کەس کۆ بێتەوە ئەڵێ ئاو شک یانی دەستکاری شتی یەکتری ئەکەن تۆش لە ڕوو نایەنێیتێ. یەعنی ئەزانی چۆن کاک دکتۆر ئەبێ پەیامی ئێمە لە ئێستا بۆ خەڵکیش زۆر ڕوونە یەعنی ڕێنمایەکانی تەندروستی ئەڵێ قەڵەباڵغی دروست مەکە بە هیچ شێوەیە مەچۆ شوێنێک کە بزانی لە دوو کەس سێ کەس زیاتر بۆی نزیک بوونەوە ڕوونەیە کە نزیک بوونەوە و بەرکەوتن ڕوویە ئەگەری بڵاو بوونەوەی ڤایرۆسەکە زیاترە بێ تۆ ماسکەکەی لە شوێنی قەڵەباڵغا مەج ئەبێ بیکەی بەڵام مەبەستی ئەوەی ئەو ئەو بۆ کارمەندانی کە لەوێن. تەندروستی ئەوانەی کە لەوێن ئەوەی مەسەلەن نەخۆشەکە کە نایەتە ژوورەوە ئەوانەی کە یەن ئەیان بینن بۆ نموونە با قەڵەباڵغێکی وا نەبێ لە بەینی نەخۆشەکانە مەسافە دانێ دووری دانێ. لەوێ ئەزانی بە دەست خۆیان نییە دکتۆرە لەپڕ گیان لەپڕ ئێرە ژوور. لەوێ باشماخ خەڵک لۆریە شتێ هێنێ و تێ ڕاستە بەس ئەوەی من وەڵای. تێگەیشتووم مانای وا هەیە ئیجرائاتی زۆر کراوە من شەوەکانی تریش وتم هەم پارێزگاری سلێمانی هەم وەزیر چووە هەم قایمقامیەت چووە هەم لیژنەی تەندروستی چوون بەڵام بە کاکی کاک کاک سورچیۆ بەڕاستی حەزەکەم ئەوە بڵێم کۆمەڵێ خەڵکی نامەسئول هەر نامەسئولە یا قەناعەتی خۆم وایە بان قەز وا ناکا هێشتا تێنەگەیشتووە ئەم هەموو دانیشتنەی ئێمەیکەین بۆ تێگەیشتنی بۆ ئێوەیە مەجالی تێگەیشتنی یەک یەک تۆز لە خەڵک بێڵینەوە لەبەرئەوە دڵنیام ئێمە هەر ئیشی لەسەرەکەین بۆ دەستکێشەکان و ئەوەش دەستکێش و دەمامک و ئەوانە ئێمە بەڕاستی حەزەکەم ئەوە بە جەنابتان بڵێین ئێمە یەکەم شت کە ئەڵێین ئێمە تەبەن حەزەکەم ئەوە بڵێم ئەوە من مومەسیل نیم حەز من کابرایەکی هاوڵاتیم پێش ئەوەی بێمە ئێرە دەس و دەم و هەموو شتێک و دووشم کردووە هاتووم دانیشتوم بە هەموویان بێ مەسافەمان هەموو رێکخستووە ئەم سەرمێزانەمان هەموو تەعقیم کردووە من نایەم بۆی ڕێزم هەیە بۆ هەموو ئەو تەلەفیزۆنانەی کە لە دەستیانایە ئەوە مانای وا نییە من ئەبێ وا بکەم و یان بە یەکێ نەڵێم من خۆم جگەرە بکێشم بە یەکێ نەڵێم جگەرە مەکێشە ئەمە زانستە من قسە لەسەر زانست دەکەم ئێمە دەور نە من مومەسیل نیم زۆر سپاست دەکەم بۆ ڕێنمایەکانیشت و بۆ ئاگاداریت. هیوارم جوابی هەموویمان نابێتەوە و سەی کاک سەید جەعفەر وەرەگرین لە سلێمانی. هەلۆ. فەرموو گوێمان لە پرسیارەکەتە. هەلۆ. گوێمان لێتە کاک سەید جەعفەر. ئەی پرسیار لە دکتۆر کامەران ئەکەم کوا ئەوە قسە ئەکا. بەخێر بێی سەرچاو. سلام علیکم. سەرچاو بەخێر بێی. دکتۆر کامەران. ڕێزمان هەیە. ئەم کاتە باش. زۆر سوپاس. دکتۆر کامەران چەند قسەیەکەم هیوادارم بە عەلەکەلی قبوڵی نەکەی. جا بێمە بۆ ئەمە دانیشتووی قسە لێکتری قبوڵ کەین جا جەنابی. گوێم لێتە. دکتۆر کامەران خۆزگە لە کوردستانا چەند کامەران قەراخیەکی وەکو جەنابو هەبوایە ئەمە بە عەلەکەلی ناڵێم ئیسپات کرد کە نیشتمان پەروەری و کوردستان و خۆشەوێ ئەمە یەک ئینجا گوێم بۆ بگرە بۆ پرسیارەکان من هاوڵاتیەکم لە سلێمانی هاوڵاتیەکم لە سلێمانی تەمەنم 80 و قسور ساڵە. فەرموو. تەلەفیزۆنەکە زۆر دەنگی زیایە لەوە ئەچێت دەنگەکەت باتەوە کاک سەید گیان. تەمەنم 80 ساڵە نەخۆشی شەکرەم هەیە زەختم هەیە پرۆستاتم هەیە هەشت عەمەلیات کراوم بەڵام تەندروستیم باشە شعور بە هیچ ناکەم تەنگە نەفەس نابم کۆکەم نییە خواردنم باشە بەڵام دوو شتم ناتەواوە یەکەم تۆزێ سەرم لە ملەوە زۆرم ئەخورێ و دووهەم خەوم زۆر کەمە ئەمە یەک. ئینجا هیوادارم خوا و پێغەمبەر خوا سەرکەوتووتان کا و خۆزگە کوردستان چەند کامەران قەرەداخیەکی تیابوە لە بواری ئابووری و سیاسەتەوە. زۆر سوپاس کاک سەید گیان. زۆر سوپاس بۆ میوانەکانیشم. کاک زۆر سوپاس یەینە سەر کاک ئاراممان لەگەڵە کاک ئارام. دکتۆر گیان ئەم کاتەت باش. زۆر سوپاس فەرموو پرسیارەکەت. دکتۆر گیان وەڵای من بۆ ئەوەی کۆمپانیای پایۆنێر پرسیارێکم هەیە فەرموو. ئایا ئەمەی وەکو ئەوەی من لە بەرنامەکەی ئێوە سێرم کرد و لە چەند دکتۆرێکی تریش بینیومە لە کەناڵەکان ئەو بە قسەکانی ئێوە بێ ئەمەی کۆمپانیای پایۆنێر هەر ڕیکلامێکە ئەگینا هیچ چارەسەرێکی ئەوەنە دڵخۆشکەر نییە کە دڵی ئەم میللەتەیان ئەوەنە خۆش کردووە و ڕەنگە هۆکارش بێ بۆ شکاندنی خۆپارێزیەکان، ئایا ئەگەر ئەمە ئەوەنە دڵخۆشکەر نیە ئەو دکتۆرە بەڕێزانەی وەکو جەنابت بۆچی بەرچاو ڕوونیەکی باش نادەنە خەڵکی ئەمە ئێستا کێ ئێمە بۆ پرسیارێک. ئیتر سوودی چیە ئەمە ئەگەر کە تۆ ئەڵێی ئیسە بینیم وتی ئێمە حەتا هیچ ڕێکخراوێک ناڵێ بەکاری بێنە بۆ هیچ نەخۆشێک ئەی ئیتر سوودی چیە ئەمە وە پێشنیارێکیشم هەیە ئەگەر ئێوە کە بەردەوام کۆنتاکتان هەیە لەگەڵ وەزارەتی ناوخۆ هەم وەزارەتی تەندروستی، ئایا بۆ هێزی پێشمەرگە بەکار ناهێنن کە لە هەر سەرەکۆڵانێکا یەک پێشمەرگە دانەن وەکو ووهان یەک مانگ کەرەنتینەی هەموو شارەکان بکرێت، شارەکانی ئێمە هەر هەمووی بکەرە کۆ بکەرەوە ناکاتە نیوەی ووهان، بۆ بەکاری ناهێنن و 20 بۆ 25 ڕۆژ کەرەنتینەی شارەکان بکرێت و هەمووی کۆنترۆڵ بکرێت کاک ئارام گیان توان لەگەڵ وەزارەتی پێشمەرگە و ناوخۆ و تەندروستیشا قسە بکەن. زۆر سوپاس ئێمە یەینەوە سەر کاک ڕێباز با ئەم تەلەفونەی کاک ڕێبازیش وەرگرین. کاک ڕێباز لە سلێمانیەوە بفەرموو. ئەلو کاک دکتۆر. سەرچاو فەرموو. چۆنی کاک دکتۆر گیان زۆر سوپاس. گوێمان لێتە بفەرموو. تەلەفیزۆنەکەیەک تۆز کز کەی بێزەحمەت. کاک دکتۆر گیان باشی قوربان. سەرچاو. پرسیارەکە گوێمان لێ نیە. عەفو ئەڵێ بە ئاوی خوێیاو ها ئاو خوێیاو ئەڵێ غەرغەرە بە قورگ بکەی ئیسفادەی هەیە بۆم ڤایرۆسە. باشە زۆر سوپاس یەینەوە ئەوەش با بێینەوە. ئەگەر نەبێ بێجگە ئەوە چیتر هەیە پارێزگاری ئەگەر لەو حاڵەتەیا گەر ئاوی گەرمی کوڵاتەش بەکار بێنی ئیسفادەی لێکەین؟ ئەگەر ئاوی گەرم بەکار بێنین بۆ کوڵاتێن ئیسفادەی لێکەین یانی ئەڵێ ئاوی کوڵاتە بیخۆ بە گەرمی بۆ قورگ. ئێستا یەینەوە سەر ئەو پرسیار. ئا ئەگەر ئەو دوو پرسیارمان جواب بەیتەوە چ شتێکی تر هەبێ کە ئیسفادەی لێکەین ئەو میکرۆبە لە قورگمان ئەو کاتەی کە هەست دەکەی تۆزێ جارێ هەست بە قورگە قورگێکەکەم تۆزێ ئەخورێت. هەت بە پێی توانا جواب بدەینەوە. کاک محەمەد لە سلێمانی. ئەلو سڵاوتان لێ بێ. سەرچاو. کاک دکتۆر باشی؟ بەخێر بێی. وەڵا دوو پرسیارم هەبوو ئازیەت نەبێ یەکەم لێرەو لەوێ ئەبینین کە دەستکێش و ماسک بەکارئێنن بۆ خۆپارێزی ئایا ئەم نەخۆشیە لە ڕێگەی ئەم ڤایرۆسە لە ڕێگەی چاوە ئەگوازرێتەوە یان نا چونکە هەنێ لە دکتۆرەکان ئەبینم کە چاویلکەش لە چاوەکەن دووەم پرسیار ئەوە بوو کە WHO ئەم پەتایی کرد بە پەتایەکی جیهانی ئایا ئەمە کە هاوین دیار نەما و بە پلەی گەرمی بەرز بۆ دیار نەما ئایا بێ بە پەتایەکی وەرزی هەموو ساڵێک؟ لە وەرزی زستانا دووبارە بێتەوە یان نا؟ باشە پرسیارێکی پرسیارێکی زۆر زۆر قورست کردوە زۆر ئێیسەینە سەر ئەو پرسیارە ئەگەڕێینەوە بۆ لای کاک سەید جەعفەر زۆر سوپاس کاک سەید دڵنیابە ئەم کوردستانە پڕە لە ئینسانی باش و دڵنیابە هەر من بە سوتفە کەوتمە بەینەوە ئەگینا منیش نەبوومایە سەدای تر جێی منی گرتوە مەمنونتم هەچ کەسێ لە سەروو 80 ساڵەوە بێ نەخۆشی شەکرە زەخت بە پێی ئەو دوو بەحسە عالەمیەی کە دەرچوو لە لە چین و لە ئەمریکا لە هەژدەی مانگ گەورەترین لێکۆڵینەوەیان نەشر کرد لە دوای 2500 تا 4200 کەسیان کردوە ئەڵێ ئەو کەسانەی لە سەروو 80 ساڵەوەن یا لە سەروو 60 ساڵەوەن نەخۆشی شەکرە زەخت عەمەلیات دە ئەو حەبانەی بەکارێنن کە مەناعەیان نەخۆشیە موزمینەکان ئەوانە لە خەڵکی تر زووتر نایگرن بەڵام ئەگەر گرتیان وەزعیان لەوان زیاتر تێک ئەچێت نیسبەتی مردن خوا نەخواستە بڵێین لەوانە ئەگەر زیاتر ئەبێ لەوان لە تەمەنی ئەوەشتا لەبەرئەوە جەناب بێ زەحمەت لە ماڵ مەیەرە دەرەوە کە هاتیتە دەرەوە ماسکە دەست کێش بکە پێویست ناکات تۆ بچی شت کڕی کوڕێکی گەنج بنێرە یەعنی مەبەستم ئەوەیە جەناب بەس خۆ پاراستنەکەت لەسەرە لەسەر ئەوەی کە کاک ئارام باسی ئەوەی کرد کاک ئارام گیان ئێمە وتمان ئەو دوو دەرمانە وابزانم نیوەی قسەکانی من باس نەکرد جا من یەکەم ئەڵێین ئێستە ئەوە وەکو ویقایە بەکارنایە ئەو دوو دەرمانە و لە وەکو ویقایە بەکارنایە زەلامی بچێت لە خۆی بیکڕێ شتی وا نییە و دووەمیش وتمان حاڵەتی یەکەم چونکە چوار حاڵەتی هەیە ئەم ڤایرۆسە حاڵەتێکیان هیچ نیشانەیەکی نییە تا ئێستاکێ لەو پرۆتۆکۆڵانە ناڵێ بیەرێ بەڵام سیانەکەی تری ئێمە ئەیەینێ و و ئەڵێ بیەرێ چونکە لەو بەحسانە ئەمەل بەخشە یان ئەمەل بەخش نیە من باسم کرد کە لێکۆڵینەوە هەیە لێکۆڵینەوە 72 نەخۆشە یەکێکیان یەکێکی ترێ 40 و شتێکە لێکۆڵینەوەکانی تر ئێستا حالیەن ئەڵێ لێکۆڵینەوەکان ئەڕۆن بەردەوامە حەزەکەم ئەم قسەیە بخوێنمەوە بۆ کاک تۆ نەجمەدین بۆ کاک تۆ نەجمەدین ئەڵێ پرسیارێکی لێ کراوە بە نیسبەت. ساڵانە ئەوەی کە. ئەوەی یەکەمیان لایە عەینەک و چاو. بەڵێ لە چاو نەقڵە بێت کە ئەو ڤایرۆسە لە ڕێی بڵێی mucous membrane لە لە پەردەی پەردەی. لە پەردەی ناو چاوە کە ئاوێکی تیایە. پەردەی ناو لووت یان پەردەی دەم لەوە نەقڵە بێ بۆیە ئەڵێت دەست پاک بشۆ لەبەرئەوە گەر سوتفە دەستت بەری بۆ چاوی ڤایرۆسەکەی سەر بێت بۆ چاو یان دەم یان لوتت توشە بیت لەبەرئەوە خۆ باشترین ڕێگا بۆ خۆ چارەسەر کردن دەشتنی بەردەوامە. بۆ غەرغەرەی ناو دەم بێ زەحمەت. تەوزیحێکی تریش لەسەر ئەو چاو بەم مەسەلەن لەسەر چاو بەڵێ. ئەڵێت دکتۆرەکان چاویلکە لە چاو ئەکەن بۆ؟ ئەو دکتۆرانەی کە لەوێ دەوام ئەکەن کاکتۆر بەرکەوتنیان لەگەڵ نەخۆشی positive ایە ئەگەر بپژمێ بەسەریا بەر چاوی بکەوێ ئەگەر بێی دەموچاو بکەی بە حەرفی T حەرفی T T zone یەعنی ئەمە چاو لوت دەم نابێ بە دەرەوە بێ کە مامەڵە لەگەڵ نەخۆشی positive ئەکەی. یەعنی ئەگەر دەموچاو ئاوا لێ بکەی ئاوا خەتێ بکێشیت و خەتێ بێنیتە خوارەوە ئەبێ هەمووی داپۆشرێت یەعنی بۆنمونە ئاوا ئەوەی کە ئەو لێکۆڵینەوانە دەریخستووە لە ناو چاوە چونکە فرمێسکێک گەر ڕێژێ یەتە خوارەوە حەتا دەرچووە لەناو ئەوانەشەوە ئەگوێزێت و کاکتۆریش باسی کرد و دکتۆرەش ئەوە ئەڵێ ئەبێ ئەوانە تەعقیم کرێ. ئەبێ داپۆشرێ بە هیچ شێوەیەک دەست کاتی ئیش کردنا. ئەمە لەگەڵ یەکێکا کە نەخۆشیەکەی هەبێ. بەڵێ دەست نەبەی بۆ دەم و چاوە. بەڵێ. مەسەلەن من هیلاکم 12 سەعات دەوامم کردووە لەپڕ ماسکەکەم ئەهێنم زۆرجار ماسک چۆن بەکارێ شەرت نییە تۆ هەر ماسک بکەی بڵێی من پارێزراوم. من تێبینیەکشم لەسەر ئەو بەڕێزە هەبوو بۆ دەستکێش ئەوەش لەگەڵیشا ئەوە غەرغەرەی ناو دەمەکە باس کە. خۆی ئەڵێ ئەم ڤایرۆسە لە پلەی گەرمی زۆرا بەرگە ناگرێ ئەڵێ کاتێک کە نەخۆش بووی مەسەلەن ئەگەر هەستت کرد قوڕگە ئەمانە ئاو ئاوی گەرم زۆر جا ئەو باشە. پرسیارە هێنمەوە بۆ کاک تۆ لەسەر pan endemic ەکە. بەڵێ کاک تۆر بەس یەک شت ئا دەستکێش و ماسک ماسک زۆرجار ئەیبینم خەڵکەکە کە قسە ناکا بۆ مەسەن قسە لەگەڵ تۆ ئەکەم ماسکم لە دەما نیە ماسکەکەی هێنمە ئێرە قسە ئەکەم. بەڵێ هیچ سوودی نییە تێگەیشتم. چونکە لەوە ئەچێ ئەگەر من کەسێکی positive بم ئەو ڤایرۆسە بێتە سەر ڕووکاری دەرەوەی ماسکەکە دیسانەوە باشە باسی ماسکمان زۆر کرد بەس ئەوەی ئەو کوڕە پرسیاری کرد ئەڵێ من غەرغەرە بە خوێ بکەم یا بە شتێکی تر بە. ئەڵێ ئەڵێ document ێ ئەڵێ خواردنەوەی ئاوی گەرم ناڵێ خوێاو من ئەوەم نەخوێنەتەوە نەشم بیستوە بەڵام ئەڵێ ئاوی گەرم زۆر زۆر باشە کە ئاوی گەرم بخۆیتەوە تا دوێنێ لە کەناڵێک یەکێک نەخۆشێک کە خۆ home isolation ی کردووە مەسەن کە تۆ نەخۆشت زیای کرد نەوتوانی نەخۆشێک کە ڤایرۆسەکەشی هەبووە لە ماڵەوە دانراوە و نەسیحەتیان کردووە کە کە ئاوی گەرم بخواتەوە کە ئاوی گەرم بخوات و خواردنی باش بخوا خواردنی باش چونکە تۆ ئەبێ ئیش لەسەر مەسەن مەناعەی بەرگریت هەبێ ئەگەر تۆ خواردن نەخۆیت و. ورێت بڕوخێ سترێس زۆر خراپە یانی ئێمە نامانەوێ خەڵک بترسێنین بڵێین کە توش بووی ئیتر تەواو تۆ لێبوویتەتەوە شتی وا نییە تۆ بەرگریت هەیە یانی چۆن ئەنفلەوەنزایەکی وەرزی کە ئەیگرم هەتا ماوەکەی خۆی تەواوەکا باشەبمەوە تەنانەت لۆچێ بەس تەڕاییەکی لوتم هەبێ ئەم ڤایرۆسەش حسابی بۆ ئەوەی بۆ بکە کە ماوەیەکی خۆی تەواوکەر ئیتر نامێنێ یانی. باشە یەینە سەر ئەوە چونکە ئەو کاک تۆ پرسیارێکیان کرد WHO هەشتی سێ وتی pan endemic ە ئەڵێ ئایا ئەمە pan ئەگەر نەما لە ئەبێ بە فەسڵی؟ ئەمە pandemic ە بەڵام کە نەخۆشەکە لە جێگای بڵاو بێتەوە ی ڕاستی بێت خەڵکە herd immunity پەیاکە یا مەناعەیەک مەناعەیەکی خۆیی مەناعەیەکی خۆیی پەیا بێت بەڵام تەبیعەتی ڤایرۆس ئەوەیە mutation ەکە خۆی ئەگۆڕێت ئیحتیمالە بڵێین ماوەیەکی تر بە نەوعێکی تر بێت خەڵک توش بێتەوە بەڵام ئەگەر عەینی ڤایرەس بێت تەسەور ناکەم یانی بەڵام ئینفلۆنزا ئیستا هەموو ساڵێک لە ئەمریکا زۆرە لە وڵاتانێکی زۆرە هەموو ساڵێک نەوعێکی تازەیە حەتا لقاحەکەش ئەکرێ هەموو ساڵ تازە ئەکرێتەوە لەبەرئەوە گەر عەینی عەینی ڤایرۆس بێت تەوەقوع ناکرێت لە فەسڵی بگەڕێتەوە عەینی شت. بەڕێزم ئەم ڤایرۆسە من کاتیش تریش باسم کردووە ئەمانە سێ ئامۆزای یەکترین پێوتێ سارس و مێرس و کۆڤید سارس و مێرس نەبوو بە فەسڵی یانی ئێمە لە سارس وەستا مێرس وەستا ئیستا ئاخر کەیسی مێرس حاڵەتی مێرس لە 2018 لە لە 2018 بڵاو بۆوە لە 2015 کەیسێکی تر لە مانگی پێنجی 2013 تەواو بوو کۆ یانی بووە بە کەیسی تاک تاک لەوانەیە کاکتۆر کەیسی تریشی لابێ کە من پێی نەگەیشتبێتم لەبەرئەوە ئەگەر ئەم حاڵەتە پێویستمان بەوەیە چاوەڕێ بکەین هەتا فەسڵ یەتەوە و چونکە لەبەرئەوەی ئێمە ناتوانین بەڵام لەبەر ئەوەی لە لە جەماعەتی کۆرۆنا ڤایرەسەکەی یەکەم و بەتایبەتی لە سارس یەکەمە چێت لەوانەیە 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 ئەڵێین نەبێ بە فەسڵی ئەڵێی چی کاک؟ بەڵێ وایە لە لەوانەیە نەبێ فەسڵی. باشە کەواتە یەنە لای سەمیعە لە گەرمیان. سلام علیک دکتۆر. علیکم سلام. بێ زەحمەت پرسیارێ. گوێمان لێتە فەرموو. ئەڵێن هینە سیر بخۆی باشە بۆم فایرۆزە. قای چێکە. هین قانجازی سودی هەیە؟ بەڵێ وەڵا ئەو کەسانەی کە ئەزانی چۆن با یەک شت بڵێم هەرچ کەسێک بێ زەحمەت هەرچ کەسێک کە ڤایرۆسەکەی گرت و نیشانەی نەبوو ئەو کاتە دوژمنێک لەگەڵ توا شەڕەکا تۆ چیەکەیت بەپێ ئەو کەسانەی کە ئێمە خەریکین خوێنەوە ئەڵێ سیر پیاز کەلەرم، کاهوو، ڕۆنی زەیتوونی بکە بەسەرا، بۆ نموونە زەعتەر، نەعنا، ئەمانە تێکەڵ کە زەڵاتە بکە لە بەمە لە ڕۆژی چوار پێنج جار بیخۆ. بەڵام هەنێ شت هەیە مەناعە کەم ئەکاتەوە وەکوو جگەرە، ئەلکهول، گۆشتی زۆر، ئینجا ئەوەش لە بیر نەچێ شیرینی، ئەمانە مەناعە دائەبەزێنن. ئەوەی مەناعە کەم ئەکاتەوە ئەو سەوزەواتەیە کە لە کۆڵانەکانا لای خۆتان هەیە بۆی مەگەڕێ. هەر لە کۆڵانەکەی تەنیشتی خۆتانایە بیکڕە و بیبە ماڵ و جوان جوان بیشۆرە و زەڵاتەی لێ بکە و بیخۆ. کەس کاک دکتۆر هیچ شت هەیە؟ باشە دکتۆر هیچی زیاد هەیە بڵێی؟ سپاس. باشە کێی ترمان لەگەڵایە لە کاک فەرموو. کاک دکتۆر گیان ئەم کاتە باش. کاک کەیوان گیان بەخێر بێی سەرچاو. زۆر سوپاس بەخێرهاتنی میوانەکانت دەکەم. زۆر سوپاس. بەڕاستی دوو سێ ئێوارێ من یانی بەردەوام پەیوەندی لەگەڵ ئاکەم جۆر نابێت تەبعەن قەرەباڵخی زۆری لەسەرە. فەرموو. کاک دکتۆر گیان من بەرکەوتووی چەکی کیمیاییم لە هەڵەبجەم. بەڵێ. بۆری هەناسەم گیرانی بۆری هەناسەم هەیە لەگەڵ بە ڕیشاڵەبوونی سیەکە. تێگەیشتم. ئەجا ئیتر CPAP بەکارینم. CPAP ەکە تەبعەن لە تاران بۆیان بەسم لەوێ خوانم یان لە ئەزانم ئەزا هەمووی ئەزانم بەس پرسیارەکە چیە؟ چونکە یەک تەن یەک یەک کۆمەڵ نەخۆشی وەکو جەنابتم هەیە. بەڵێ پرسیارەکەم ئەوەیە CPAP ەکەم ئێستا مدەکەی بەسەر چووە بیبەمەوە بۆ تاران ئیستا پرسیارەکە چی بوو ئەو ماسکەکە. CPAP پرسیارەکە چی بوو؟ ئاو یەنێتە ناو ماسکەکەوە. ئا تێگەیشتم. ئا کاتی ئەخەوم ئەیبەسم ئاو یەنێتە ماسکەکەوە ناڕەحەتم ئەکا لە کاتی بێ زەحمەت ئا بێ زەحمەت هینەکەی پێوەیە ئەو ئاوەکەی پێوە نوسێنی؟ بەڵێ بەڵێ پێوەیە. ئا لە شەوا لێ لە شەوا قەیناکە لێی کەرەوە ئەگەر ئەتوانی سۆندەکە لێکەیتەوە بیکە بە سۆندەکەی ناوەوە بۆ ئەوی قەیناکە یا ئاوی کەم تێکە یا تۆزێ ئاوی بتڵەکە دەرهێنە ئە شوشەیەکە بە تەنیشتەوە یا لە سەرەکەی یا لە بنەکەیەتی لێی کەرەوە سۆندەکە لێکەرەوە بیکەرە بە ناو جیازەکەوە باشە با ئەو تەڕێ شەو دروست نەبێت دوو سێ شەو تاقی کەرەوە یا بە حاڵ ئاوی تێکە باشە کاکە. ئاوی کەمم تێکردوە کاک دکتۆر گیان ئەتوانی لای بەی دوو سێ شەو لای بە ئێمە جاری وایە ئەو ئەو شتەی کە پێی وتێ تەڕەشوع. ئێمە تۆزی ئاوی تێکە ئیتەری تیایە لە بنەوە هەنێکیا ئیتەری تیایە سۆندەکە ئیتەری تیایە بە نەخۆشەکە ئەڵێین هەر نایەنێ جاری وایە چونکە جاری وایە لە کاتی خەوا هەڵەگێڕێتەوە جیازەکە خەسارەکا مشکیلەی بۆ دروست ئەکا بێ زەحمەت لای بۆ مشکیلەکە حلە بێ. کاک. کاک هێمن. گیان. فەرموو. شەوتان باش دکتۆر گیان. سەرچاو. من زۆر لە کاتتان ناگرم جاروبار سەرئێشەیەکم هەیە ئەڵێن حەبی پڕۆفین خراپە ئەمە یەک دووهەمیش دانم کلۆرە ئایا لەم کاتە دەری بێنم خراپ نییە لانیکەم شەش مانگ جارێکیش من دانم دەرە ببورە شەش مانگ جارێکیش من خوێن ئەیەم لەم کاتە خوێن بەم زەرری هەیە یان نیەتی دەرزیەکیش هەیە کە بەکاری هێن بۆ ڤیتامین دی خێزانەکەم جاروبار ڤیتامین دی زۆر کەمە بێت ئەو دەرزیە خۆ ئاساییە ئەوە تەنها ئەوەیە. یەکەم ئەمانەی کە باسی کرد جوابی تو من جوابمەوە ئەمانی کە باسی کرد هەر هەمووی ئاساییە هیچ کە یانی ڤیتامین دی با لە خۆی با جارێ حەبی برۆفین ئەوە وەزیری فەڕەنسی ئەو تەسریحەی یا من زۆر زوو لەگەڵ تەسریحەکە یا نازانم شانسی نەبوو ئەو وەزیری ساحە فەقیرە من لەگەڵ برادەرێکە دانیشتم وتم وەڵایی سەری یای لە بەرد دوایی پرۆفیسۆر و عالمەکانی فەڕەنسا هەر هەمووی دکتۆرەکان هجومیان کرد سەری لە جامیعەیەکی ئەمەریکاوە کردیان سەری ئاخر شت کە دەرچووە بۆ هاوڵاتیانی فەڕەنسی ئەمە قسەکەی دکتۆرەکانە ئەڵێ تکاتان لێکەین هەچ کەسێ لەسەر کۆرتیزۆن و برۆفین و ئەو شتانەی خۆیەتی بۆ هەچ نەخۆشیە بەکارێنێ نەیوەستێنێ بەڵام ئەگەر کەسێک کۆرۆنا ڤایرۆس لە گیانیا بوو با برۆفین بەکار ئیبوبرۆفین بەکار نەیەنێ باشە ئەوە جوابەکەت ماوە کە خەتێک کەسێکی ترمان لەگەڵە کاگەمین لە کەڵەک. ئەلو. فەرموو کاگەمین. ئەم کاتەتان باش. سەرچاو بەخێر بێی. دکتۆر گیان خێزانەکەم هەردوو ئەوەی دێشی سیەکانی بن مەمکی. بەڵێ فەرموو. دەزانین بزانم چیە ئەو سیەکان چیە لۆ چ دێشی بنێرانەی. ئەبێ ئەزانی چۆن ئەگەر حاڵەتەکە ئەوانە ئە ئیعتیادیە ئەگەر حاڵەتەکەی زۆر مەترسیدار نیە چونکە تۆ ئیستا نازوانی ئیستا لە پرسیارەکەی جەناب و ناتوانم تێبگەم سنگێتی یا مەمکێتی یا سنگێتی یا سیەتی لەبەرەوە ئەگەر شکتان لێی هەیە پیشانی دکتۆرێکی بەن ئەو ئیستیشاریانەی کە ئەو سێ ئیستیشاریانە با بیبینێ قەیچێکە یەعنی با بیبینێ ئەگەر تۆ شتان لە بەڵام شتی ڤایرۆسەکەی تیا نیە ئەگەر یەکێک کەسێکی ڤایرۆسەکەی نەبیا لەگەڵ ئێرانێکە ئیستا ئەوانەی خاریج هاتونەتەوە خەتەرن بۆ خاتری خوا تێکەڵیان نەبن کەسی تر. نا دکتۆر لە خارج نایتەوە لە نەچتە هیچ جێیەکی بەس لەگە هەناسا دەشم بڕەک دێشی ئەو دوسیەکانی بن مەمکی دێشی بەس ئەو دوسیەکان. هیچ ئیعتیادیە کاکە گیان دوو هەفتە لە ماڵەوە نەیەتە دەرەوە دوای دوو هەفتەکە لە خزمەتیا بین پرسیار تەلەفونمان بۆ بکەنەوە. دکتۆر ئەوە لە مێژەوە تەقریبەن 15 ڕۆژە تشنەکم دکتۆر دەشتی لە هەولێر دایتەمە یێ ئەوەی ئیتیهاب و شتانە بەس ئێستا هێشتان بڕەک دەلێ دێشی لەگە هەناسە دەکێشی. قەیچێکە ئەتوانێ مادە ئەگەر ئەزانی تۆزێ چاک بووە با بەردەوام بێ لەسەر عیلاجەکانی کاک دکتۆر دەشتی ئەگەر ئەزانی تۆزێ چاک بووە عیلاجەکانی مانای ئەگەر ئەزانی خراپ بووە بچنەوە بۆ لای کاک دکتۆر دەشتی یان ئەگەر تەلەفونەکەیتان هەیە تەلەفونێکی بۆ بکەن ئەگەر نیشتانە لەوێ ئیستیشاری هەیە چونکە عیادە و شت هەمووی داخرا ئیستیشاریەکانی هەولێر ئێستاکێ هەیە بچن ئەشیعەیەکی سنگی بۆ بگرنەوە لەگەڵ تەختیتێکی دڵا هیوارم سەلامەت بێ. باش دکتۆر ئەوە نزانین چ نەخۆشیان. بەڵێ؟ دەرێم نازانین چ نەخۆشیەکە ئەوەی. ناوەڵڵا چۆنە بێ خۆ من سیحرباز نیم چاوەکەم زۆر سوپاست دەکەم چاوەکەمی ڕۆحی زۆر سوپاس خوا لەگەڵ بێ جارێ کاک سەید محێدین لە گەرمکەوە. چۆنی دکتۆر گیان باشی؟ سەرچاو. دکتۆر گیان هیوادارم ئاوا دەم بە خەندە بی ئیشەڵا هەر. وەڵا هەر وام بەخوا. ئیشەڵا هەر وا ئەبی. زۆر سوپاس. نەخۆشەکان پێویستیان بە دکتۆری وەکو جەنابت هەیە تەبعەن. پرسیارەکە جەنابت. وەڵایی دکتۆر من دوو پرسیارم هەیە ڕاستی ئێمە لە لادێین تەبعەن خەریکی ئاژەڵداری ئەوانەینا زۆر جار لە کەناڵەکان یان لە بەرنامەکان گوێمان لێ ئەڵێن خۆتان لە دوور بن لە لە خۆتان لە ئاژەڵ دوور بگرن ئێمەی ڕاستی بەردەوام لەگەڵ ئاژەڵ و تێکەڵ و ئەوانە و کاوجۆ و خزمەتیان و ئەوانە پێویستیان هەیە نزیکیان بینەوە. ئەمە ڕوونکردنەوەیەکمان بۆ بدەیت باشە لەسەر ئەوە. بەسەر چاو. دووەم، پرسیاری دووەم. هەر لە هەر لە ڕێی جەنابتەوە حەزەکەم ئێمە لە دێین. تەبعەن نوقسانی و ئەوانە لە دێها نییە مەسەن وەک خواردەمەنی کۆمەڵێ شت ڕێگانیش قورسە بڕۆین بۆ شار بێنین ئیتر وتم ئەگەر هەر لە ڕێگەی بەرنامەیەکی جەنابتۆ شتێکمان بۆ بکەن بتوانین لە شار پێداویستیەکانمان بێنین هەفتانە دە ڕۆژ جارێک بێ یانی ئەی قورسە بۆ باشە ئێمە. ئێوە لە گەرمک ناچنە پێنجوێن؟ گەرمکی زینانەین ئێمە گوندین. لە کوایە گەرمک لە کوایە؟ کفری سەر بە قەزای کفریە. کفری ئا جا وەڵا خۆ ئێمە دەسەڵاتمان بەسک وەڵا حەزەکەم لێرە بێ زەحمەت لێرا بوەستی باشە باشە تێگەیشتم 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 کاک تۆر. زە ئاژەڵەکە ئەوەی ڕاستی بێ خۆی پاک ئێمە مرۆڤ ئەڵێ لە یەکەوە دوور بێ بێ لە ئاژەڵیش هەر دوور بین بەڕاستی پاکخانەی ڕەچاو کەین بەڵام ئەو ئاژەڵای کە لە ڕێنمایەکان باس دەکرێت بۆ ئەم ڤایرۆسە ئاژەڵی کێوی باس دەکرێت یانی ئینسان دوور بێ لە ئاژەڵی کێوی ئەگەر ئاژەڵی کێوی مردارەوە بی نزیک نەبێتەوە لێی. ئەوە لەوانەیە لەبەر شتی تر بێ ئەگینا خۆمان ئەزانین ئەم ڤایرۆسی ئینسانە یانی ئیستە لای ئێمە لە ئینسان بۆ ئینسانە ئەوە لە حەیوان وەرمان گرت تازە حەیوانی ئێمە. بەڵام ئێستا هەر لە ڕێنمایەکانە یەکێ لە ڕێنمایەکانی WHO هەر ئەڵێت ئاگاتان خۆت لە ئاژەڵی کێوی دوور بگرە و لە ئاژەڵی مردووش نزیک مەبەرەوە. بەڵام ئاژەڵەکانی تر وەکو ئەو ڕۆشتانە تەبیعیە بەڵام وەکو وتم ئێمە مرۆڤ ئەڵێن لە مرۆڤ نزیک نەبێتەوە لە ئاژەڵیش ئەبێ هەر عەینی شت ئاگامان لە خۆمان بێت. دکتۆرە تۆی چیە لەسەر ئەو شتە؟ ئەوەی کاک تۆر زۆر ڕوون بوو. باشە زۆر باشە ئێمە بە نیسبەت ئەوەی خواردن یانی لە دێیەکەوە نازانم بڵێم چی بخوا کەسێکی تر ئەگەر لەسەر خەتە وەریگرین چنور لە سلێمانی. بەڵێ ئەم کاتەتان باش کاک دکتۆر. کاتی خۆو باش و زۆر سوپاس. بژی سوپاست دەکەم. زەحمە نەبێ کاک دکتۆر گیان من پرسیاری ئەوەم هەیە کە ڕۆژانە بڵێین زۆر جار هینا حاڵەتی ئەوەم هەیە گیانم ئەلەرزێ هەمووی ئنجا هەست دەکەم ماسولکەکانم ئێسکەکانم ئازارێکی زۆریان هەیە. ئەمە لە کەیە وای؟ وەڵاهی دەمێکە بڵێم تەقریبەن دوو مانگە بێ زیاتر. ئەی دەوەڵڵا ئەوە پەیوەندی بەم مەوزوعەی ئێمەوە نیە حەبی ئازار وەرگرە حەی پاراستۆڵ وەرگرە یەعنی لە ماڵ مەیەرە دەرەوە. بەڵێ حەب و شتیش زۆر ئێ دە بە ئەو ئازارە هەڵیگرە بۆ دوایی ئازاری گیان هەڵیگرە بۆ دوایی. ئەها باشە ئارە بەخوا. زۆر سوپاس زۆر سوپاس کاک سیروانمان لەگەڵە. کاک سیروان فەرموو. ئەلۆ ئەم کاتەو باش. کاتی خۆو باش و زۆر سوپاس. باشە قوربان. سەر چاو. دەست خۆشی بەرنامەکەتان لێکەم دەستتان خۆش بێ. مەمنونم. چاوەڕێی پرسیاری جەنابتین. قوربان گیان سەر سنگم ناوەڕاستی سنگم تەقریبەن هەفتەیە زیاتریشە چۆڵی ئازارم هەیە شەوان ئیزعاجم ئەکا. پرسیارەکە چیە بێ زەحمەت؟ سەر سنگم عەفوم کە ناوەڕاستی سنگم شەوان بەڵێ. نەفەسم ئەکا و ئێتەوە بۆ قوڕگم بەڵێ. جا شەوان ئیزعاجم ئەکا خەبەرم ئەکاتەوە وتم بزانم هیچ عیلاجێک شتێک هەیە وەریگرم پێم بڵێی مەمنون ئەبم. وەڵا ئەگەر ئەگەر زۆر ئیزعاجی کردوویت بێ زەحمەت بچۆرە ئیستیشاریەکی تەنیشتی یانی ئەگەر ئەزانی زۆر ئیزعاجی کردوویت ئەگەر ئەزانی ئیزعاجی نەکردووی حەبی پاراستۆڵ وەرگرە لە ئێستا بۆ ماوەیەک بزانە چۆنە بیت بزانە چۆنە بیت چونکە بەراستی خۆ تۆ زا ئێمە ناتوای ئاوا خەڵک تەشخیس کەین باشە کاکە گیان زۆر سوپاس ئێمە لێرە. پەیوەندی نیە پەیوەندی نیە بەم. نا وەڵا پەیوەندی بەوە نیە. کێشەی نیە. بەس لە ماڵ مەیەرە دەرەوە تەواو. دەستت خۆش بێت زۆر سوپاس ئاخر پەیوەندی ئەمە کاکە دیدار لە کەرکوک ئاخر پەیوەندیە چونکە فەرموو. دکتۆر گیان زەحمەت نەبێت دوو پرسیارمان هەیە. دوان بەڵێ. خۆم قورئانی دێتە لەسمەوە یەعنی هەر دەمێ تێتە شوێنێکەوە. تێناگەم بەخوا. حەساسیەتێک بڵێی هەر دەمێ تێتە شوێنێکەوە. حەساسیەتی هەیە. ها یەعنی هەتێ وەک تێتە ئەڵێ ئەجوولێتەوە دەمێکە تێتە گیانمەوە دەمێکە دەتە چاومەوە. پەیوەندی. کاکە گیان هیچ تێنەگەیشتین بەخوا حەساسیەتی هەبوو بێ زەحمەت لە کەیەوە حەساسیەتی هەیە؟ وەڵاهی دکتۆر تەقریبەن سێ ڕۆژە وام لێ هاتوو حەساسیەتەکە یانی. جا ئیستا ئەمە فەسڵە وەختی جەو گۆڕینە بارانە هەوایە ئینسان حەساتێ یانی ئەگەر لە سەیدەلەکەی تەنیشتان حەبێکی حەساسیەت وەرگری شەش حەو ڕۆژ بیخۆ لەگەڵ شەرابێکا سحر یەعنی مەچۆ دەرەوە لە بەروی حەساسیە گیان چاوت دەخورێ بچۆ لە سەیدەلیەکە بڕوات بێ کاکە گیان بۆ هەموو هاوڵاتیان. لە زۆربەی وڵاتەکانی دنیا لە عالەما خەڵک ئەچێ لە سەیدەلەکان خۆیان ئەو شتانە ئەکڕێ و پرسیارێکە و چونکە ئەم شتانە زۆر زەرەریان نیە بۆ ئینسان ئەمە زۆر دەرمانی زۆر هین نیە حەبی حەساسیەتە یا پژمەتە یا سەر سەرە دێشێ ئای خەڵک ئەچێ لە سەیدەلەکانا خۆی بە ڕیز هەڵی ئەگرێ من ناڵێم بچۆ ئەنتیبایۆتیک و نازە ئەمان هەڵگرە بەڵام هەوڵبە لەم کاتانە بەوەی ئەوەوە نەچیتە دەرەوە تکا لێ ئەکەم یان یەکێ بنێرە بۆت بکڕێ و بێتە ماڵەوە دوو هەفتە چاوەڕێکە زۆر سوپاس پرسیار ئینجا ئەمە لێرا کۆتایی بینە چونکە پرسیارێکم ماوە تەواو بووین کاکە گیان زۆر سوپاس هیوارم لە بچی لە سەیدەلەیەکی تەنیشتی خۆتانە حەبی حەساسیە یا ئەگەر پژمیت پەمپێکی لووت یان بە لەو جۆرە شتانە ئەگەرە کۆکی یانی شەرت نییە هەچی کەسێک کۆکی و هەڵامەتی بێ ئەنفل ئەم ڤایرۆسەی هەبێ گەورەتریشت دەوێت کەسێکی لە نزیکتەوە توش بووە ئێستا هەیەتی چویتەتە ناو یەکێک ئێرانیەک کەسێک لە خاریج هاتۆتەوە هاتۆتە ناوتان ئەمانە زۆر زۆر گرنگە ئێمە ئیستا بێت لەو دوو کەسە بترسین زۆر سوپاس پرسیارێکم هەیە کاک تۆ نەجمەدی جان ئێمە ئایا WHO تا چەند یارمەتیان ناوین یا بەتەمان ئێمە ئیستا ئاگامان لێ بوو هەر لە بیدایەتەوە بۆ دەسێ پێکرد وتم با ئەو پرسیارە بخەمە ئەخیرەوە ئەگەر ئێمە تووشی ئەزمەیەکی گەورە بین WHO چۆن یە بە دەممانەوە ئاگا لەو لیستەیە بوو ئێران کردی ئێران لیستەیەکی بڵاو کردەوە یای بە لە ڕێی وەزیری خارجی و وەزیری سەحەوە ناردی بۆ عالەم هاواری لێ هەڵسا یەکەم شت کە نووسیوێتی ئەمە شتێکە ئێران موبالەغەیەکی گەورەی تیا کردوە ئەڵێ هەزار جیهازی تەنەفوسی سەناعیمان هەیە ئایا ئێ ئێمە توانین چۆن یارمەتیمان بەن؟ WHO بڵاوی کردوەتەوە کە ئەوان فەندێکیان دەست کەوتووە یارمەتی ئەو وڵاتانەیە کە ژێرخانی تەندروستی و ئابووریان خراپە. ئەی ئێمەش واین؟ ئەوەی تر ئەمێنێتەوە سەر تەقیمی WHO و تەقیمی وڵاتەکە. ئێستە ئێمە لەو مەرحەلەیە کە تا ئەم حەدە توانیومانە بڵێین کۆنترۆڵی وەزعەکە بەس بکەین. وەزیری تەندروستی زەنگی مەترسی لیە بەڵێ ڕەئیس وزەرا. زەنگی مەترسی هەیە. بەڵێ. یانی بۆ نموونە ئێستە لە سلێمانییە ئەو پەڕی بەسی بڵێن ما بڵێن 60 جیهازمان هەبێت لە هەموو جێیەکانا. لە سلێ هەشتامان هەیە لێرە حە لە هەولێریش هەمان یانی لە لە هەموو کوردستانە لەوانەیە خۆ کۆی کەینەوە 150 کۆ زۆر کەینەوە. نییە ئەوە لەبەرئەوە تەسەورەکەم یانی WHO وەکو وتم. کێ ئەم قایمەیە بکا بیا پی ئایا قایمەی وا بەدەست گەشتوە تەندروستی ئەمە جەنابت؟ ڕاستی بێ من بەڕێز بەڕێوەبەری گشتی داوای کردوم و یاوم بە WHO بەس تا ئێستا هیچ شتێکیان پێ نەوتومەتەوە وەکو لە سەیری وەزعەکەی ئێرە کە وەزعەکە تا ئێستا لە ژێر کۆنترۆڵایە بەڵام لەم نزیکانە PPE یەت یانی مەوادی خۆپاراستن کە لە خەستخانەکانە بەکاریەت کتی موختەبەری یە بۆ ئەم ناوە. موختەبەری PCR یا چی؟ بە کتەکانی ئەم بەڵێ. کیتەی کە ئیستا هەمانە هەر لەوەش PCR کتیش یەت. کێ ئەیکڕێ ئەوە ئیستا؟ ئەمە سلێمانی خۆی کڕیوێتی ئێمە بەغامان ناوە بەڵام لەم ماوەیە بۆ سلێمانیش یەت. بۆ سلێمانیش یەت. دکتۆرە تۆ چی یانی چیت هەیە لەسەر ئەوە؟ کاک دکتۆر من بۆ دوو پەیامم هەیە بۆ هاوڵاتیان و بۆ بۆ ستافی تەندروستیش. مەسەلەن ئێمە زۆرجار مەسەلەن کێشەی هۆکارە خۆپارێزیەکانمان هەیە کاک دکتۆریش ئاگادارە کە ئێمە داوامان کردووە ئەمانە بەڕێز بەڕێوەبەری گشتی زۆر پشتگیری ئەم بەرنامەی ئێمە ئەکا بۆ ئەوەی خەڵک ستافی تەندروستی تووشی ئەم ڤایرۆسە نەبن خۆشبەختانە تا ئەم دەقەی قسە لەگەڵ جەنابتا ئەکەم ئەوانەی لەسەر چنارن هیچ ستافێکی تەندروستی تووش نەبووە لە نەخۆشێکی تووشبوو یان بەرکەوتنی هەبووبێ بەڵام ئەمە ئەوە ناکا ئیتر نەبێ چونکە لە هەموو وڵاتانیشا ستافی تەندروستی لەبەرئەوەی لە خەتی یەکەمی شەڕەکەیان یانی ئەوانە بەرەنگاری ئەو شتە ئەبنەوە یانی دکتۆرە گیان بەڵام ئەزانم بەڵام شتێکی تر هەیە ئیستا ئێمە بۆ نمە دکتۆرەیەک تووش بوو خۆی ئیعلانی کرد و خۆی بەڵێ ئیعلانی کرد وتی نەخۆشەکە پژمیوە بەسەرماوە ماسکیشم بەستووە. ئێوە چیتان کرد لەو حاڵەتە؟ ئەوەی سە هەیە دکتۆرە ترسێ پرسیارەکەن ئەڵێن ڕاستە دکتۆر توش بووە چۆن دکتۆریش ئینسانە کاک تورکان. بەڵێ خۆی ئەگەری توشبوونیشی هەیە یانی بەرکەوتنی هەیە زۆریش چونکە تۆ ڕۆژانە 20 نەخۆش 30 نەخۆش چ لەبینی یەکێکیان هەڵگر بێ بەسە بۆی توشەکە بەڕاستی لەبەرو ئێمە زۆر زۆر جەختەکەینەوە سەر ئەوەی هۆکارە خۆپاریزیەکان وەکو خۆی بەکار بێنە مەسەلەن ئەگەر ماسکی بەستووە ئەو کە پژمیوە بەسەریا لە ڕێی mucosa ی چاویەوە وەری گرتووە یانی شەرت نیە لە ڕێی پەردەی چاویەوە. بەڵێ. بەڵێ. یانی ئەوە یەکێکە لە پەیامی دووەمت ڕێگاکان. چییە؟ پەیامی دووەم هۆکارە خۆپارێزیەکان وەکو خۆی بەکار بێنە، ئەوانەی کە ئێمە پێیان ئەڵێین، ئێمە هیچی لە گیرفانی خۆمان نایەنین لە سەرچاوەی زانستیەوەیە، ئەمە یەک. دوو، هاوڵاتیان تا بتوانن لە ماڵەکانیان بمێننەوە، ئەگەر ییتە دەرەوە بە هۆکارێک پێویستت بەوەیە تکایە پاکوخاوێنی ڕاگرە، چۆن؟ دەستت بشۆ، شەرت نییە. من بۆ هەموو شوێنێ باشە بۆم ئەی بۆ دەستکێشە ئەی دەست بۆ کەم دەست ئەی شتن زۆر زۆر ئەی گرنگە. دکتۆرە گیان بۆ شیعارێکی ئەوە نەڵێین هەر دەست شتێکمان بشۆ. بەیەکەینەوە مەیە دەرەوە مەیە دەرەوە مەیە دەرەوە دوو مەکە بە سێ قەرەباڵغی مەکە لەو تەماتە ئەکڕی با ماسک و دەستکێشت لە دەستا بێ کاک تۆ دوا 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 قسەت چیە بۆ ئەم شارە و هەموو چواردەوری کوردستان و هەر هەمووی. ئەوەیە ئێمە پابەندی ئەو ڕێنماییانە بین، ئەو ڕێنمایەی کە دەرچووە ئێستا لە کوردستانیش و لە عێراقیش لە کۆمەڵێک خەڵکی شارەزا ئەو ئەو ڕێنماییان دەرکردووە، پێشنیازیان کردووە و WHO شی تیایە و مەسەلەی خۆ پاراستن لە قەڵەباڵغی و ئەمە نەتەجەورە ئەوە کراوە ئێمە دوور دوور کەوینەوە لە یەک بەڕاستی سێ چوار یانی خێزانیش پاس جارێ لە موناسەباتە دوو سێ خێزان پێکەوە دەرچێ ئەویش غەڵەتە مفروزە ئێمە ڕەچاوی ئەو ڕێنمایانە بکەین کە دوور دوور کەوتنەوە لە یەک مەسافەیەک بین خۆمانە بێڵین قەڵەباڵغی دروست نەکەین لەبەرئەوە ڤایرۆسەکە بتوانین سەیدڕێ بەسەرا بکەین. من بە ناوی ئێوە زۆر بە خێراتنی ئەم ئەم دوو میوانە بەڕێزە ئەکەم. بەڕێزان ئێمە چوار شەومان لە باسەکانی کۆرۆنا ڤایرەس کرد. شەوی یەکەم باسی کۆرۆنا ڤایرەسمان کرد و خۆپاراستن لێی و و هەروەها ڤاکسین. شەوی دووهەم باسی شێوەی تەشخیسمان کرد کە زۆر بە تەفسیلی چووینە ناوی. شەوی سێیەم باسی عیلاجەکەیمان کرد لە سەرەتاوە هەتاکو ئەگا بە جیهازی تەنەفوسی سەناعی. شەوی چوارەم هاتینە سەر ئەوەی کە بزانین ڕێکخراوی تەندروستی جیهان و و هەروەها لێپرسراوی بەشی نەخۆشە درمیەکان لە ناو شاری سلێمانی و تەندروستی سلێمانی چۆن لەگەڵ خەڵکەکە تەعامول ئەکەن و ئێمەش تەبعەن هیچمان لەسەر نیە تەنها یەک شت نەبێ هاوڵاتیانی بەڕێز ئێمە بۆ ئێوە ئێوەش بۆ ئێمە هیوارم سەلامەت بن شەوێکی شاد ڕێزمان بۆ هەموو لایەک هەیە.